دۆستان ئازیزان، جارێکی کەوا بەیەک گەشتینەوە لە بەرنامەیەک لە وانەیەک کەی زۆر زۆر پێویستی فلیم سازان. ئێمە هەموومان گەلێ جار باس لەوە ئەکەین ئەڵێن ئایا خوێندن، خوێندنی بەشی فلیمسازی، دراما، شانۆ، هەموو ئەو بوارانەی کە پەیوەستە بە هیوایەتەوە، بە خۆزگە و حەزەوە، ئایا پێویستی بە خوێندنە یاخو ئەبێ بەهرەیەک لە بوونی کەسەکەیا هەبێت؟ لێرە هەردووکیان پێویستە. هەردووکیان پێویستە، بەڵام ئایا خوێندن ئەتوانێ ئەو بەهرەیە پێ بگەیەنێت؟ ئایا خوێندن ئەتوانێ ڕێخۆشکەر بێ، چاوساغ بێ و هەموو بنەماکان بۆ بەهرە دروست کات، لە بوونی کەسێکا دروست کات کە گەشە بە بەهرەکەی با، یاخو بیکا بە بەهرە، یاخو ئەو توانایەی تیا بدۆزێتەوە کە بتوانێت داهێنان بکات. ئینجا لێرەوە ئایا خوێندنی ئەکادمی بۆ هەموو بوارەکان بۆ بەشی فلیمسازی یا بەشی دراما ئایا ئەفرێنەرە، داهێنانە لە بوونی کەسەکەیە یاخو خوێندن خۆی ئەوە دروست دەکات؟ ئینجا لێرەوە من ئەمەوێ ڕوو لە هاوڕێی ئازیزم، هاوڕێی دێرینم کاک ڕزگار کەریم کەم، لەبەرئەوەی ئەمشەو لە بەرنامەکەمانە ئەو لەگەڵمانایە و ئەم وانەیە ئەڵێتەوە. کاک ڕزگار گیان بەخێر هاتی باندییەمان. زۆر سوپاس کاک سەرکەوت گیان، خۆشحاڵ بووم کە جارێکی کاتان بینمەوە. چاوەکەمی. کاک ڕزگار گیان بۆچی وانەی دراما بە فلیمسازی پێویستە بوترێتەوە بە تایبەت دراما؟ کاک سەرکەوت ئەزانین چی، کۆمەڵێ قوتابخانەی جۆراوجۆر هەیە، مثلەن لە بەریتانیا یەکێ لەو قوتابخانانەی کە گرنگی ئەدا بە دراما ئەکتەر پێگەێنێ، ئەکتەر پێگەێنێ. قوتابخانە هەیە دەرێنەر پێگەێنێ، قوتابخانە هەیە محامی پێگەێنێ بەس لە ڕێی دراماوە کە دەرچوە بێ ئەبێ پارێزەرێکی سەرکەوتو barrister یا ئەوێ بە کابرایەکی کە چۆن بڵێ بزنس بەرێ بەڕێوە یا کۆمپانیەک بەرێ بەڕێوە، غاز، کارەبا، ئەم شتانە. بەڵام بە شێوەیەکی گشتی لە بریتانیا کە پێڵێن curriculum، خوێندنی دراما لە زۆربەی قوتابخانە ئەکادیمیەکانە فەرز کراوە کە ئەبێ ئەو شوێنە خوێندنی درامای هەبێ. لێرەیە لەم باسی ئەمڕۆی مناکەڵی بۆچی دراما ئەڵێنەوە، ئایا خوێندێکی ئەفرێنەرە یان ئەکادیمیە، من ئەوە ڕوونەکەمەوە کە ئایا ئەم خوێندنە ئەفرێنەرە، داهێنەرانەیە یا شتێکی ئەکادیمیە و پێویستە. بابەتەکەی من دێرەوە دەست پێەکە. بەڵێ. بەڵێ کاک ڕزگار، ئێمە تەوەرێکی کە هەیە گەلێ جار دێتە ئاراوە، با بڵێن بوونی دراما، دراما وەکو بناغەیەک بۆ شانۆ، بۆ فیلم، بۆ چیرۆک، بۆ زۆربەی بوارەکان پێویستە. ئینجا ئایا دراما لە بەشی فلیمسازییا ئەگەر بوترێتەوە چەند پێویستە بوترێتەوە؟ بۆ بوترێتەوە؟ بۆ وەکو وانە بوترێتەوە؟ ئاخر ئەوەش تەوەرێکی ترە تقریبا لەوانەیە زیاتر بچیتە ناو تەوەرەکەی خۆت و بابەتەکەی خۆتەوە، بۆیە ئەمەوێ تۆزێ گەرم و گوڕێک بەم و دەرگایەکە بۆ بکەمەوە. ئەزارم ئەو وەڵامی ئەو پرسیارەش هەرێمەوە. ئێستا پێم خۆشە بەڕاستی لە کوردستان کۆمەڵێ لە پەیمانگاش و لە زانکۆش شتێک ئەڵێنەوە پێڵێن ئەکتەری بەر کامێرا. شتێکی چاکە، شتێکی جوانە، چونکە تۆ لەویا تۆ ئەکتەر پێگەینی. بەڵام بابەتەکەی من دەربارەی ئێمە لە ناوەندی و ئامادەی، بەس لێرە هەمووی پێڵن secondary school یا high school. بابەتەکەی من زیاتر لەسەر ئەوەیە کە دراما ئەوترێتەوە، ئەبێ بوترێتەوە، تێگەی؟ جا لەبەرەوە مەسەر لەم توێژینەوەی ئەمڕۆ من باسی بەس ئەزمموی تایبەتی خۆمەکەم بەڕاستی لە بەریتانیا، کە ئەوە ماوەی 2 ساڵە بە شێوەیەکی فەرمی بووم مامۆستای دراما. خۆ دەزانی من بۆم باس کردی لەوە پێشکە 40 ساڵە من وانەی دراما ئاڵێم و لە تەمەنی 17 ساڵی من وانەی دراما مەوتەوە. اینجا ڕەنگە تۆش مامۆستای وانەی هونەر بیت، مەسەلەن وانەی هونەرمەند وەکو چۆن وێنەکێشان و سیرامیک و میوزیک و دراما یان catering. Catering یش کە خوێندنی هونەری خواردن دروستکردنە، بە هەموو ئەو وانانەی سەرەوە بە هەر چواران ئەڵێن هونەری داهێنان، Creative Arts. ئەمە لێرە لە قوتابخانەکان جا ئەڵێ چی؟ ئەڵێ بۆ ئەوەی ببی مامۆستای هەر یەک لەو وانانەی سەرەوە دەبێت بەڵگەی دەرچوونێک وەرگری کە پێی ئەڵێن PGCE و QTS. ئینجا ئێستا من ئەم دوو شاد ئەم شادەیە دوانە ڕوونی ئەکەمەوە. PGCE ەکە پێ ئەڵێن Post Graduate Course لە خوێندنە. بەس وەک Graduate Course چییە؟ لە سەروو بەکالۆرسەوەیە و لە ژێر ماستەرەوەیە کە ڕێکخراوی ئەیجنسی یاسایی هەیە لێرە ئەوە ئەو شادێت پێدا بۆ ماستەر ئەگە بتێ ماستەرێ نەبێت بتێ ماستەر بخوێنی لە یا 60 نمرە وەرەگری لە 180کە ئەگە ماستەر بخوێنی 180 وەرەگری بۆ ماستەرەکە بەڵام 60 ڕێک ئێنێ لە بەری تۆ PGCE هەیە. QTS ەکەش کە یانی مامۆستای خاوەن باوەڕپێکراو، ئەو مامۆستای خاوەن باوەڕپێکراوە. ئەم QTS ەش تۆز زۆر معقدە، ماتماتیکمانە خوێن، زمانی ئینگلیزیمانە خوێن، کورە science مانە خوێن، فیزیا، کیمیا، بایۆلۆجی، ئەمانە هەموومانە خوێن و بێشت ئەو QTS ە وەرگی. کە دوای ئەوەی کە تۆ PGCE ەکە وەرەگری، با لێمان تێک نەچێت، PGCE ەکە وەرەگری QTS ەکەش دێنێ، بەڵام ئەبێ لە چەند قوتابخانەیەکی ئینگلیزیە وانە بڵێیتەوە. بەر لەمەش ئەبێ تۆ بەکالۆریسێکت هەبێ، بەکالۆریسەکەت هێنابێ لە زانستی کۆمەڵایەتی، لە هەر شتێکا بەکالۆریسێکت هێنابێ، بتێ بێ مامۆستا ڕێگا و پێێن بچی ئەو PGCE و QTS خوێنیت. زۆر جار هەیە لە زانستی کۆمەڵایەتی هەیەی، هەیە لە دەبی ئینگلیزی، هەیە لە میوزیکا هەیەی. PGCE ەکە وەکوتم وەریەگری، بەڵام بۆ QTS ەکە ئەبێت دوو دانە ساڵ لە بریتانیا وانە بڵێیتەوە. بۆ نییە بچی لە ئەوروپا دەرس بڵێیتەوە، بۆ نییە بچی لە مەغریب، لە عێراق، لە دوبەی، لە قەتەر، لە کوێت دەرس بڵێیتەوە؟ ئەبێ ئەو دوو ساڵە لەناو بریتانیا تۆ وانە بڵێیتەوە، ئەو وانەی ئیختساسی خۆتە. ئینجا لێرە لەو کاتی دوو ساڵەیە بە کۆمەڵێ کۆرسی زۆر قورس و زەحمەتا تێپەڕی. یەکەم یا قوتابخانەکە ئەیکاتەوە دوای دەوام ئەمێنیتەوە تا 4:30 5، یا هەنێ جار مایکرۆسۆفت دەیڵێتەوە ئۆنلاین ئەچی مایکرۆسۆفت دەڵێتەوە، یا هەنێ جار بەڕێوەبەرێتی خوێندن پێ دەڵێتەوە. ئەبێت تۆ ئەم دوو ساڵە بەردەوام کۆرس بکەیت، تێگەی کۆرسە کۆرس لە دوای کۆرس کاچتە هەشت مەکتەبێ بۆ ئیشێک پێ دەڵێن ئەوە تێ ئەوە تێ ئەمە تێ ئەوە تێ. جا بەر لە بڕیاردان بێمە با بێمە سەرەوەی پێشوەی بڕیار بێ بچی تۆ ئەم PGCE و QTS خوێنی بی بە مامۆستا، بەرەو کۆمەڵگەڵێک کۆرس و تاقیکردنەوە و سەرێشەی گەورە ئەکەنەوە ئەو ساڵی پێش کە تۆ بڕیارەی. تەبعەن من تووشی گەرمەکێشەیەکی زۆر زۆر بووم بەڕاستی لەم بارەیەوە. بۆ تووشی و گەرمەکێشەیە بووم؟ یەکێ لەوانە ئەیان و چی تۆ ماتماتیک لە پۆلی شەشی ئەعدادیە لە کوردستان لە عێراق هێناوە کە پێیانەوە بەکالۆرێت تێ، ئەمان پێڵن بەکالۆرێت تێ، بەکالۆرێتمان پێوت، بەڵام ئینگلیزیەکە و لە وڵاتێکی دەرەوە خوێنەوە ئەبێ بێ دیسە ئیمتیحانی GCSE ئینگلیزی بێ. یعنی منیان ناردەوە بۆ پۆلی 12 کە 35 ساڵ لەوە پێش من خوێن بووم. بەی بینی خۆمان بێ سێ جار ئیمتیحانمە هەر هەمووی نازم ڕۆژێ وتیان چوار نمرە نوقسانە، ڕۆژێ وتیان حەوت نمرە نوقسانە. ئەمە چییە؟ ئەمە بزنسە. ئەوە یەکێکە لە کارە قێزەوەنەکانی حکوومەتی کۆنزەرڤەتیڤ بەڕاستی. ئێستا پارێ بزنسە. جامیعەکە ڕێکەوتۆ لەگەڵ کابرایەکە ئەڵێ تۆ بچۆ لەو شوێنە. ئەو لە کوردستان تووشم بوو، چوومە فەرمانبەرێتیەکەوە، دوو شادەم پێویست بوو، شادەیەکیان ڕسم 16 ڕسم لە بەریتانیاوە بردبوو، شادەیەکیان مۆریان لیاوی یان مێ. بۆ شادەی دووەم ناوی ئەو دایرەیە نابم بەڕاستی. چوومە لای کابرایەکی تر، وتی مامۆستا ئەم وێنەیە ناخوا. وتم بۆ؟ وتی ئاخر لووسەوە خلیسکی و مۆرەکە ناگری. وتم ئەی باش ئەمە مۆری تر بۆ بۆ گرتی. بووکەکەمان ئاوا چەپۆکێکی پیای کەشم، وتی بێدەنگ بە. وتی باشە بەسەر چاو بچین بۆ کوێ؟ وتی بچۆ ئەو بەرەوە ئالەوە فۆتۆگرافێکی لێ لێ بیگرایت. کە زانیم ئەمە چ پارە کێشانەوەی. لێرەش ماشەڵا فێری ئەوە بوون. ئەمە یەکێکە لەو کێشانەی کە مەسەلەن تووشم بوو. سەریکە باسی حکوومەتی کۆنزەرڤەتیڤم کرد. من پرۆفیسۆرەکەم دایمە ئەی زۆربەی مامۆسایانی زانکۆژێری پرۆفیسۆر ئەی حکوومەتی کۆنزەرڤەتیڤ حەزی لە وانەی دراما نییە. بۆ؟ لە بەری وانەی دراما مناڵ فێرەکە بیر بکاتەوە. تەسەور کە یعنی ئێستا لەم وڵاتەیە کە ئەم هەموو قوتابخانانە ئەکادیمیەکان بە تایبەتی وانەی دراما فەرزە بەسەریانە، GCSE کاکە GCSE لە پۆلی 10 لە پۆلی 11. جا هەنێ قوتابخانە BTEC ی هەیە لە. پۆلی 12 ئەنجانێ قوتابخانە A level ی هەیە کە بینی خۆمان بێ ئەو A level ە هەر ئەوە بوو کە من لە ئەکادمی بەغا خوێنومە. 4 ساڵ لەوێ خوێنومە، لێرە بە 2 ساڵ مناڵ وەریەگرێ. تێگەی یەکێ لە شتە قێزەوەنەکانی حکوومەتی Conservative چی؟ ئەڵێ ئەگەر تۆ ماتماتیک و science و جوگرافیا و زمانی ئیسپانی و زمانی فەڕەنسی و زمانی کورە سینی و ئەمانش بڵێتەوە 33,000 پاوەند دێنێ بە خۆڕایی بەر، بەڵام ئەگەر دراما بڵێتەوە 22,000 دێنێ بێ بمانێتەوە. سەی ئەو جۆرە مامەڵەیە کە لەگەڵ درامایەکەن. یعنی من هەنێ ڕفیقم هەیە science ئەڵێتەوە یا ماتماتیک ئەڵێتەوە، هەر نەک 33,000 وەرەگرێ کە تطبیقاتەکەیەکە کە training فێربوونەکەیەکە لەو ساڵەشا ماشیێنێ. تەسەور کە چی دێنێ بۆ لەبەرەی ئەم مامۆستایانە هەمووی بەرگەی مامۆستا زۆر وازێن، 20,000 مامۆستامان نقصانە. بۆچی دراما ئەڵێنەوە؟ ئەمەیان زۆر گرنگە، حەزەکەم زیاتر بیخوێنمەوە، چونکە ئەمە شتێکی تیۆریە بۆی بتوانین بگەین بەو مناڵانەی کە لە باری کۆمەڵایەتی و ڕامیاریان تێبگەین، بۆی قوتابیان وا ڕابین کە خۆیان ژیانی خۆیان بەرن بەڕێوە، لە ژیان تێبگەن و سەربەخۆ بن لە بڕیاردان و لە هەمان کاتە فێری ئەوە بن کە idea هاوبەشی پێ بکەن لەگەڵ هاوڵەکانیانە، لەگەڵ هاوڵەکان لە خوێندنەوەی وتار تێبگەن، اینجا شیتەڵ و ڕوونی بکەنەوە بە تاک و بە کۆمەڵ، فێری debate بن. Debate یعنی چۆن مناقشەیەکی جوان، دەمەتەقێ لەگەڵێک بکەن نەک بەرامبەر یەکتری بوەستنەوە. چونکە بەڕاستی بەسە هەرزەکارانی 18 ساڵانمانەیە هیچ کات فێری ئەوە نابن کە دەمەتەقەکانیان بارامەندانە بێت، هەردەم خەریکی پێڕاگرتن لەسەر بیر و باوەڕێی کە خۆیان باوەڕیان پێی هەیە. ئەمە زیاتر ئەوانەی تەمەنی 18 لە دوای سنفی 12 و 13. مەسەلەن هونەری گوێگرتن بە باشی فێر نابن ئەوانە. بەڵام ئێمە لەوانەی دراما فێری ئەویانەکەین کە بزان کە هیچ شتێک هەڵە نییە. تێگەی لە درامای هەڵە نییە، چونکە بە ماتماتیک نییە بڵێ یەک زائد یەکە کاتە دوو. تێگەی قوتابی نابێ بترسێ لە دەربڕینی بیرروڕاکانیدا. ئەمە وانەی ماتماتیک نییە و یا زانست نییە کە تۆ هەڵە بیت لە باسکردنی بیرروڕایەکدا. هەر بۆیە پێی دەگوتێ social pedagogy. ئەنجا بین خۆمان بە ئینگلیزەکان social pedagogy. زۆر جار مامۆستاکان و مامۆسامە وشەیەکی بەڕاستی لە سکندناڤیاوە هاتووە، بە تایبەتی لە سوید پێ لە social pedagogy، یعنی پیداگۆگی کۆمەڵگا. کاری ئێمە هەوڵدانە بۆ پێگەشتن و بەرەو پێشبردنی مناڵان بەهۆی چێژوەرگرتن لە کاری نواندن وەکو craft، ماسک دروستەکە، شە دروستەکە، پۆستەر دروستەکە، مەسە دروستکردنی ماسک و میکیاژ و دیکۆر و props، مثلەن ئەو شتانی کە کارکتەرەکانی بەکارێنێ و کەلوپەلەکانی کارکتەر کە بەکارێنێ. پاشان یاری چۆن یاریەکە و چۆن مامەڵە لەگەڵ یاری فۆلکلۆری و culture ەکانی میلەتەکەی و میلەتانی تریش دەکەی کە پێی دەگوترێ activity، یعنی چالاکیەکان. مناڵان فێری ئەوە بن کە چۆش و خرۆش و شادی لە culture ی ناو قوتابخانە وەرگن. Culture ی ناو قوتابخانە جیاوازە. ئەویان بیتێک کە کاریگەریکی باش بکەیتە سەر ژیانیان و فێری بەهرەی پەیوەستیەکان بن، چۆن پەیوەندی لەگەڵ یەکتری ئابەستن، لەگەڵ مرۆڤیشە لە دەرەوە، مەسەن چۆن لەگەڵ مرۆڤ پەیوەندی دروست بکەن. چونکە هەر خۆی بۆ خۆی شانۆ زانستە. ئەوە زانین کە ئێمە شانۆ زانستە، ئەرزانین کە سینەما فەلسەفەیە. پاشان فێری گەڕان و دۆزینەوەی شتەکانی ژیان بن، چۆن بابەتێک دەدۆزنەوە و باسی یەکەن، وەک مەسە کاراکتەر. ئایا کاراکتەر ینی چی؟ یعنی کاراکتەری خۆیان بێت یان هاوڕێکانیان، چۆن دەچنە ناو بنی ئەو بەها کۆمەڵایەتیانە و پاشان بیر بکەنەوە کە بۆچی کارەساتەکان ڕوەدەن، بۆ کۆڤید ڕوویە، بۆ کۆرۆنا ڕوویە، کۆرۆنا بۆ گاز و کارەبا لە کڕین نایەت ئێستا، مەسە بۆ خواردن و کەلوپەکانی ژیان ڕۆژ بە ڕۆژ گرانتر دەبن، بۆ سروشت تێک چووە و مەسەلەن زەمین بەرەو بارێکی زۆر خراپە ڕوا. ئەمە هەموو ئەم شتانە لە درامایە ئەخوێنرێ. بۆ نمونە لە درامادا یاسا بنەمای پەیڕەوکراو نییە، بەڵام لە وەرزشا هەیە. تێگەی وەرزش پڕێتی لە یاسا کە دەبێت جێبەجێ بکرێت، بەڵام دراما کارەکتەری مناڵ ڕەسەن و ڕەچەڵەکێکی تایبەتی ئەداتێ کە جای ئەکاتەوە لەوانی تر، فێری هەست بە خۆبوونی ئەکات. مەسەلە بۆ نمونە ورەی بەرزە بێ، بیر و مێشکی فراوانەکە، فێری ئەفراندنە بێ، یعنی داهێنانە بێ، لە هەمان کاتدا کراوە ئەبێت و ڕووخۆشە بێەکانی بە دەوروبەرەکەی و هەست و سۆزی لا دروست دەبێت و لە مانای بەزەیی تێئەگا. فێر دەبێت کە چۆن سۆزی گەشە پێ بە ئەو سۆزی کە خۆی هەیەتی، لە culture ی باوە باپیرانی تێئەگات و دەزانێت کە ئەو کێیە، ئەو چییە، چ کەسێکە، میلەتەکەی کێن. تێگەی جا لێرە ئەمەوێ لە ئەزمونی خۆمەوە چەند نمونەیەکی زیندوو بێنمەوە. مەسەلەن یەکێ لەوانە من لە قوتابخانەیە بووم. من قوتابخانەیەکی زۆر بەناو قوتابخانەیەکی سربەخۆیە، یەکێ بوو لە قوتابخانەکانی کە لە ساڵی 2021 باشترین. باشترین قوتابخانەی هەموو ئینگلتەرا دەرچوو. مناڵێکی تیا بوو لە پۆلی شەش بوو، ئەو قوتابخانەیە تەمان لە ڕەوزەوە دەست پێکات تا پۆلی هەشت، لە پۆلی شەش بوو کە ناوەکەیم خوێنەوە ناوەکەی هاواریە کرد، شاخێکی کوردستان بوو. ئینجا کە لەقەبەکەشی بخوێنەوە لەقەبەکەی کرد عاشیرەتێکی زۆر بەناوبانگی ڕۆژهەڵات بوو. لێم پرسی وتم تۆ چیت؟ تۆ کێ؟ وتی مامۆستا من ئێرانیم و فارسم. وتم ئاخر نابێ، طبعا من لەبەر مەسلەی یاسایی نابێت ناتوانم ناوی مناڵەکە بەرم، داوای لێبوردنەکەم لە خەڵکی. وتم نابێ کوڕم، تۆ ناوەکەت ناوی شاخێکی کوردستانە، عەشیرەتەکەت هەر لە ڕۆژهەڵات لە زەمانی شاوە هەچی مێژوودار و بەردی ئەو وڵاتەی ئەوان نووسیانە هەموو ئینسانی ناودار و بەناوبانگن، یعنی چی تۆ بە منەڵێی من فارسم؟ ئیتر دوایی بەڕاستی نەمدیەوە، شش حەوت مانگەوە پێش نەمدیەوە، تا ئەم جومعەی ڕابردووە دیمەوە، دیسانەوە هەر پێم وتەوە، وتی من هینم فارسم و ئێرانیم. ئەوە زۆر ناخۆشە. مەسەلەن یەکێ لە شتەکانی تر لە قوتابخانەیەک بووم، کوڕێکی ئەم قوتابخانەیە توام ناوی بێنم چونکە ئیجازەم هەبووتەوە، لە سربتن ناوی هۆڵی فیڵد بوو. قوتابیەکی پۆلی یانزە هات، کرمانج بوو، خەڵکی باکوور بوو. ڕۆژێک ئاو لە پۆلی یانزە 16 ساڵ و نیو بوو، کارتێکیان وتی مامۆستا ئەم کارتە قسەی خۆ، هیچ فەیلەسوفێک، هیچ نووسەرێ، هیچ کەسێ لە جیانا قسەی نەکردووە، حەزەکەم بیخوێنتەوە پێشکەش تێکم. کە خوێنمەوە شتێکی زۆر جوان بوو بەڕاستی. دوای لێم پرسی وتم تۆ کێی، تۆ چی؟ وتی من خەڵکی تورکیام و تورکم. وتم ڕاوەستە، ناوەکە هاوارەکە بە کرمانجە شڕوپڕەکەی خۆم پێم وتم تۆ خەڵکی مەرەشی؟ وتی ئا. وتم یەعنی چی تۆ بە من ئەڵێی تۆ کرمانجی جارێ، یعنی چی تۆ بە من ئەڵێی من تورکم؟ وتی بە یەک پرسیاری زۆر وەڵامێکی زۆر جوان وتی وەڵای من چی بڵێم لەوەتەی هەم باوک و دایکم ئەمەیان خستە مێشکم. هەر لەو قوتابخانەیە کۆمەڵێ مناڵم هەبوو، مەسەلەن ئێستا حەزەکەم ناوی شوێنەکان بڵێم، قەڵادزێ، چوارتا، سلەیمانی، هەولێر، لە هینیشم هەبوو ڕۆژاواش. هەر مناڵێکمە پرسی خەڵکی کوێیت؟ ئەی کوردم، خەڵکی کوردستانم. هەموو شارەکەت، ناوچەکەت، قەڵادزێ، چوارتا، ڕۆژ مناڵانی ڕۆژاوا خەڵکی کوێی؟ ئەی من کوردم، خەڵکی ڕۆژاڤا. ئەمە culture ی باو باپیرانی خۆی ناسێتەوە تێگەی. مەسەلەن لەو بینە هینێکە بوو هەڵبژاردنی گشتی خەڵکی بەریتانیا بوو، برادران کەمپینێکی زۆر جوانیان کرد کە با ئێمە هەمومان بنووسین کوردین. لە شوێنێکا گوێم لەوە بوو کە ئەتوانم پێشەوەی بچیتە سەر ئەم بابەتەت لەسەرەوە قەوسێکم بەیتێ. فەرموو فەرموو. کاک ڕزگار مەسەلەی culture با بڵێن ئەمەی کە تۆیڵی و لەوانی درامایە کە شوناس بە مناڵ ببوترێتەوە. من لەم شارەی خۆم کوڕێکی برادەرم خێزانی وابزانم خەڵکی سلێمانیە، کوڕەکە کەرکوکیە بەڵام لە سلێمانی بووە، کچەکەیان لە سلێمانی پێگەی بوو، لە سلێمانی لەدایک بوو، لە سلێمانی گەورە بوو بوو. کە ئەڕۆن ئاوارە ئەبن ها فەترەیەکە چنە تورکیا، لە تورکیا هەتا لە UN ناویان دەرەچێ و لە تورکیا مناڵەکەیان ئەنێرن بۆ خوێندنگاکانی تورکیا بخوێنێت. کە ئەخوێنێ کاتێک کە مناڵەکە کە دێ بۆ ئێرە دایکەکە و باوکەکە سێرەکەم باسی کوردایەتی بۆ کەن، مناڵەکە ڕقی لە کوردایەتیە بۆ ڕقی لە کوردە بۆوە. بۆ لە خوێندنی تورکیایە ئەمەیان کردبووە مێشکی کە کورد دڕندەیە، کە کورد گورگە، کە کورد کەسە خراپەکانن، کەسە ناشرینەکانن. یەعنی ئەمە لە خوێندنی ئەو وڵاتەیە کراوە بە مێشکیانە. ئینجا ئەو کوڕەی کە تۆ باست کرد باوک و دایکی کە وایان پێ وتووە، ئێوە مێژوویەکە ئەو culture ە وەکو وانەیەک کراوە بە مێشکی باوک و دایک و مناڵەکە و ئەو مناڵەی تریش کە وابزانم لەوەیە ناوی خێڵەکەی لەوەیە زەند بووبێت، زەندیەکان بووبێت، ئەوی کە تۆ ئێستا باست کرد وتت ناوی نایەنم ئێرە ئەوەی ڕۆژهەڵاتەکە. من ناتام نایبێنم دەی لەبەر مەسەلەی یاسایی ناتام نایبێنم دەی باشە. ناوی بێنی نامەوێ ناوی بێنی. ئەخە مەسەلەن زەندیەکان ئێمە ئەتوانم بڵێم لایەکی کورد قەرزاری زەندیەکانن، هەمووی کەسانی ڕۆشنبیر و گەورەن، ئیتر ئەوانیش بن و ئەوان نەبن هەر کەسێکیان بێ. من لێرە لوڕەکان ئەبینم، لوڕەکانیش بە هەمان شێوە لوڕن، لوڕ ئەخر لوڕ ئێمە ئەڵێین کوردە وە نیە؟ زۆربەیان بەهاوین سێرەکەی ئەڵم ئەڵێم چیت؟ ئەڵێ ئەڵێم فارسی ئەڵێ نە ئەڵێم لوڕیت ئەڵێ ئا لوڕم ئەڵێم کوردی ئەڵێ نەخێر. ئێوە لەمە چۆن تێگەین؟ یعنی ئەمە چییە؟ مەسەلەی دەسەڵات. ئینجا تۆ وەرە دەسەڵاتی کوردی ئێستا لە کوردستان چی کرد؟ لە کوردستان هەمووی بخەولاوە لە کەرکوک چی کرد؟ ئایا توانی تورکمانەکان ساغ کاتەوە کە زۆربەی ئەو تورکمانانە کوردن؟ من کەسی خۆمن یعنی دایک و باپیر و هەموو کەسێکی لەگەڵ دایکما یەکن یعنی بێ کورد بێت. وایە. ئێ کەچی سێرەکەم ئەڵێ تورکمانم ئەی بۆ من شەڕی کوردەکەم ئەو بۆ شەڕی ئەو بۆ هەر ئەڵێ تورکمانم ناڵێ کوردم. یعنی مناڵێ باسی اینە بۆ کە مناڵێکی سلێمانی ئەویش لە یەکێ لە قوتابخانەکانی بابەتەکەت لادەمەمێ نا ئەوە زۆر لە جێی خۆیەتی باسی مناڵێک بۆکەم ئەمەە ناوەکەی جوانە ناتوانم بیڵێم سەی مەسلەی یاسایی وەک مامۆستا ناتوانم ئەمەی ناوەکەی جوانە لە عقلا نییە باسی کوردستان لیان پرسم تا مامەسە تۆ خەڵکی کوێ تۆ ئیتالی تۆ ئیسپانی وتم ناوتم خەڵکی کوردستان تۆزێ مێژوێکی کوردستانم بەسەر ئێوە باسکردن تاوان ئەمزانی ئەو مناڵە کوردە دوایی بە کوردی قسەم لەگەڵا کرد لە سنفەکەیا کۆمەڵی مناڵی زۆر جوان و قوش زەرد و چاوشین وتیان مامۆستا بچینە لایەوە وتم ئابڕۆن لایەوە چونە لایەوە دانیشتن بۆیان نییە شوێن بگۆڕن بە با بچن بزانن چییە چون دەوریان ناوتی مامۆستا ئەم کوڕە ئەوە سێ ساڵە لەگەڵ ئێمە خوێنە بە حیاتی بێمینەوە کوردستان بە زۆرمان پێخۆش تۆ وتێ پێم وتم کاکە بۆ پیان ناڵی تۆ خۆ تۆ خۆ خۆت وتە کوردم ینی تۆ ناوەکەش ینی هاوارەکە ینی ئەوە یەکێکە لەو نمونانە بەڕاستی دوای زۆر ڕێزیان کرد و احترامیان اینجا بۆ مەسلەی ڕوونکردنەوەی کە دراما خوێندنێکی ئەفرێنەرێ ئەکادیمی دەمێ باس سەیکە لێرامێ باسێ لەو تیۆری و مێتۆدانە بکەم کە زانایان و مامۆستایان بەڕاستی تا ئەمڕۆ پێی گەشتون. برایان من هەمووی شت ناخوێنمەوە بەس ئەمانە شتی تیۆرین پێویست بخوێنمەوە چکە من نامەوێ شتێ بڵێم کە قسەی خۆم بێ ئەمە قسەی ئەم کەسانن کە تیۆرەکانیان نووسن. ئەنجا یەکێک لەوە ئاڵێ چی یەکێ لەو ئەڵێ کارێکی فرا ئەوەی کە مناڵ خەیاڵی بەکار بێنێ لە جیهان بکۆڵێت و بیدۆزێتەوە لە ناوەوەی خودی خۆی بەرەو دەرەوەی دەوروبەرەکەی خۆی بگەرێت تا لە جیهان تێگا بەهۆی خودناسین خێزان، قوتابخانە، پاشان جیان و کێشمە و نهێنیەکانی وەک بۆ ئیستا باسمان کرد، ئەڵێت لێیان گەڕێ با خۆیان بدۆزنەوە، بەمەش دەڵێن پیدەگۆگی کۆمەڵایەتی، تیۆری فێربوون، ئا لێرەدا کۆمەڵشناسان و پسپۆران، سەیری کە کۆمەڵشناسان و پسپۆران و هەر وڵاتی ئەڵێ ئەو تیۆریەی من ڕاستە، ئەو تیۆریەمان پراکتیزە کردووە، ئەو تیۆریە بە پراکتیکی کارەکەمان باش بووە، لەبەرو ئێمە باشین لە هەموو شوێنێ باشترین. جا پێم باشە لە مامۆستایەکی بەریتانیەوە دەست پێ بکەم کە ناوی دۆرۆسی هێسکۆت دۆرۆسی هێسکۆت ئەم ئافرەتە ڕاهێنەری دراما بوو practitioner بوو practitioner ئینجا ئێستا ئەمەوێ ئێستێک لەسەر وشەی practitioner بکەم لە درامایە من گەڕامەوە بۆ فەرهەنگی ڕامان ڕامان ئەڵێت پیشەگەر خاوەن پیشە وەک دکتۆر بەڵام لە دراما بە مانای کردەوە مەشقکەر و ڕاهێنەر دێت کە کردارەکان پیادە دەکات بۆ جێبەجێکردنیان جا بۆیە لەم سەیرکە من لەمەولا وشەی practitioner یا ڕاهێنەری کردار بەکاردێنم بۆ ئەو مامۆستایانەی کە ساڵانێکی زۆرە درامایان گوتۆتەوە بەمانە ئەڵێن practitioner بە من ئەڵێن practitioner بە من ناڵێن مامۆستای دراما ڕێک وەکو چۆن برتۆڵت برێخت و ئەدۆڵف ئاپیا و ستانسلافسکی من خۆم نا مقارنە ناکەم بەوانە بەڵام وات پێڵێن بۆ تۆ چیەکەی تۆ practitioner ی تۆ تۆ وانەی دراما ئەڵێیتەوە مناڵ پێ ئەگەیەنی مناڵ بەرەو پێشەوە ئەبەی تێگەی لەسەر ئەساسی ئەوە پێ دەڵێن تۆ practitioner ی ئەگەر خبرێکی باش دەبێت مەسەلە دەمە مەسەلەن ئەم ئافرەتە بە توانایەکی میتۆدی میتۆدێکی هەبوو بە ناوی پرۆسەی دراما process drama پرۆسەی دراما ڕێڕە و هەنگاو و قۆناغەکانی کار واتە ڕێڕەوی گۆڕانی سروشتی بەردەوام و لە دەستکاریکردن بەدەر بە مانایەکی تر کار و مامەڵەی لەگەڵدا ئەکا ئەمە هەر دیسان ڕامانەیڵێ بە ڕێڕەوی تایبەتی و زانرا کە پرۆسێکی جەبە سەریکە کە تۆ دەرزەڵیتەوە زانراو نییە ئەمە وەڵامی ڕامان بەمەوە من ئەچمە پۆلێکەوە من نازانم ڕاستی وانەکەم چی لێت لەبەری مناڵەکان ئەیبن بەڕێوە نازانم کۆتایی وانەکەم چی لێ هیچ وانە مامۆسای قسەیەکی زۆر جوانی کوتی هیچ وانەیەک لەوانەیەکی تر ناچێ هیچ ڕۆژێکیش لە ڕۆژێکی تر ناچێ ئەمەمان نەبوو لە کوردستان و لە عێراق و ڕۆژهەڵات. هەموو ڕۆژ لە کوردستان هەر هەمان وانەیە چیتە ژوورەوە زانی مامۆستاکە لە بەرێتی دەن چیەکە چی ناڵێتەوە، بەڵام لە دراما نەوانە. ئەسڵ من نازانم لە دەقەی یەکەمان بۆم دەرەکەی ئەم وانەیە چاکە بێ یا ئەم وانەیە بەرەو شوێنێکی خراپە ڕا. مەسەلەن حەزەکەم باسی ئەم ژنە بکەم. ئەم ژنە تەمان دوایی لە پەرتوکەکەما ئیشەڵا هینەکانیتان بۆ دانێم، یوتیوبەکانتان بۆ، ئەمە باسی ساڵانی 70ەکە ئەم ژنە، یوتیوبەکانتان بۆ دانێم. تەلەڤزیۆنی BBC زۆر بەجەرگ بوو، تەلەڤزیۆنی BBC ناوتی وەرن بە live یەکێ لە پرۆگرامەکە یەکێ لە وانەکانم بگرن، باوکو دایکانیش دانیشتبوون، زۆر بەجەرگ بوو. منەوەم دی بەڕاستی ئەیو چی ئەمڕۆ حەزەکەن چی بکەین؟ پرسیاری لە مناڵەکان کرد چ دیمەنێ یا شانۆیەک پێشکەش بکەین. ئەمە باسی ساڵانی 70ەکە. مناڵەکانیان گوت با دەربارەی جەنگ درامایە دروست بکەین. هات وتی کاکە ئێوە لە بەرەی جەنگن، ئەمە ساڵی جەنگی جیهانی یەکەمە، ئەبن بە دوو گروپ، گروپێکتان سەر بە دەوڵەتن و ئەوەنیە جاسوسەکانی ناو سەربازی، گروپێکشتان خەڵکە فەقیر و هەژارەکەن کە پاڵیان پێونێن بۆ پێشەوەی جەنگ و ئەکوژرێن. لەم کاتەیە کۆم ئەو کە ئێوە ئەمرەکەن بەسەر ئەم گەنجە داماوانەیە بچن بۆ شەڕ، ئەوان ڕەفزیەکەن، تۆ ئەیان بەی بۆ دادگای عسکەری و بانگیانەکەی. ئەمە چیرۆکەتانە، بڕۆ. ڕۆشت مناڵ دەستی کرد بە ئیش، دەستی کرد بە ئیش. دەستێکی زۆر جوان بوو، خۆیان دەنگی باوبۆرانیانە کرد، خۆیان دەنگی تۆپ و فیشکیان دروست دەکرد، خۆیان ئەو شتێکی پێڵێن ئەتمۆسفیر، هەموو شتەکان خۆیانیان کرد. تێگەی دەرسەکە زۆر جوان بوو بەڕاستی، بەڵام لە کاتێکا کە لایەن لە نەسەکە شتێکیان کرد کە پەیوەندی بە جەنگەوە نەبوو، ئەلەویا تۆزێ وەستانی وتی ڕاوەسە ڕاوەسە، ئێوە لە جەنگان، بەڵێ ئەم شتە ئەمە لە جادە ڕویا، لە جەنگ لە جەبە ڕویا، تیان لە جادە وتی نا ئەوە مەکەن، بەس ڕێنماییەکردن دەرسی ئەمەی کردووە. مەسەلەن یەکێ لەو شتانە improvisation ی ئەو کاتە مناڵەکان improvisation، بەڵام ئێستا ئێمە وانەیەکمانەیە پێڵێ improvisation جیاوازە. Improvisation ەکە چییە؟ بە سەرپێیی و لە خۆوە دیالۆژەکان دروست بکەین. بەڵام ئەم وانەیە ئێستا دوو بەشە، یەکیان بەسەر پێی و لە خۆوە مناڵان دیالۆژەکان بڵێن، دووەمیشان مناڵان ڕێبکەون لەسەر دیالۆژەکان، 5 دقیانەیەتی ڕێکەون لەسەری چی بڵێن چی نەڵێن. من نمونەیەکە بەمێ لەسەرەوە. فەرموو. ئەمەوێ وەکو نمونە بۆی بابەتەکەی بەڕێزت تێکەم. لە یەکی سەتایی بووم، ئێستا گەر هاوڕێکانم گوێیان لێبێت، لە یەکی سەتایی مامۆستایەکمانە بوو ناوی بورهان بوو، ئەمە لە کەرکوک، تازە ساڵی 1970 ئۆتۆنۆمی بە کورد کە ئەوە نییە لە هینا بوون، لە دانوستانا بوون، خوێندن لە کورد لە کەرکوک بوو بە کوردی، لەگەڵ ئێمە دەستی بە کوردی کرد. مامۆستای یەکی سەتاییمان تورکمان بوو، وانەی مێوژی مام زۆرە، زۆربەمان ئاگامان لەو وانەیە هەبووە. ئەو مامۆستایە یەکێکمانی هێنا، کوڕێکە بوو ناوی سەردار بوو، یەکێک بوو لە داودەیەکان، باوکی دەهۆڵێدەرێکی باش بوو، وابزانم خۆیشی هەر بوو بە دەهۆڵێدەر دوایی، ئیتر نازانم. سەردار باڵا بەرزێ بوو، زلە، بەردەوام پاڵتۆیەکی گەورەی لەبەرا بوو، وەڵا جامەدانەکەی مام لەتیف یادی بەخێر یا بە ڕەحمەت بێ، خوای لێ خۆش بێ، بە کوڕەکەی هەر لەگەڵمە هاوڕێیە لە هەمان پۆلا بوو، جامانەکەی ئەویان هێنا و لەسەریان بەست و کردیان بە مام زۆراب و سینیەکیان دا پێی و مێوژ و ئێمە شەکەوتینە دوای و هەمان ئەو وانەیە کە ئێستا تۆ باست کرد کردمانەوە. ئەمە ئەم مامۆستایە کە تورکمان بوو دەرسی کوردی ئەوتەوە، لەبەرئەوەی لە کەرکوک تورکمانەکانش کوردیان ئەزانی، ئەمەی پێوتین، شوشە شیری پێکردین، شوشە شیر عەینەن شت بە هەمان شێوە لە دەرسەکەی با بڵێین وانەکەی ئیبراهیم ئەمین باڵدار ڕۆحی ڕەوانی شاد هات، ئەوەی پێکردین بە نواندن. شوشە شیرەکەی شاردەوە، شوشەیە شیر بوو، ئینجا ئەم جاریان ئەوە بوو کێ بیدۆزێتەوە بیخوا، شوشە شیرەکە بۆ ئەوە. ئەوە لە کۆتاییە کە ئێمە سەر مەسلەی پیلاندارانی وانە کە بەڕاستی زۆر پێویستە بۆ ئەمڕۆی کورد، مەبەستی منیش لەم lecture ە هەر ئەوەیە کە منیش مەبەستەکەم لە چی بوو لەمەی تۆ، یعنی ئەو وانەی ئەو مامۆستایە وای لێکردن لە سێ ئیبتدایی من هەمان ئەو واقعی کە لە ناو ئەو کاتە شەقاوە و مەسلەی لە ناو ماڵی ئێمەیە باسی شۆڕشی کورد دەکراوەمانە و چۆن بەڕا ناڕاستەوە خۆ تۆ باسی داگیرکاری و بەرامبەر وەستانەوەی زوڵم و ئەمانە بوەستیتەوە، ئەمە لە مێشکی منە هەڵسام کۆمەڵێ مناڵم کۆ کردەوە لە سێ ئیبتدایی، کاک ڕزگار دەرهێنان بوو، نووسین بوو، خۆشم تایە نواندنم کرد. ئێستا شەرانم گەلێ جار باسی ئەوەکەن لە سەی سەرەتایی ئەنی وەکو شانۆیەک ئامادەمان کرد و پێشکەشمان کرد بۆ مام لە وانەی وانەی کشتوکاڵ بوو مامۆستا تالیبە بوو بۆ ئەو پێشکەشمان کرد. جا بەس لای ئێمە یەک شتێکی کەی خۆش. مامۆستا تالیب لە کۆتایی وتی کێ ئەمەی پێکردن؟ من زیڕەم کرد وتم ئێستا 100 دارم لێدا. هەموو مناڵەکان وتیان سەرکەوت سەرکەوت ئیتر زیڕەم کردبوو دڵم لەسەر سەد لێدا وەڵا تەشجیعی کردم دەستخۆشی کردم وتی تۆ هەوڵ دە بڕۆ بۆ هونەرە جوانەکان بۆ بەشی شانۆ. ئەمە مامۆستا مامۆستای مامۆستایەک کە بەبێ ئەوەی خۆی ئاگای لەم وانەیەی جەنابت بێت کە باس لە دراما ئەکەی. بەڵێ. ئێستا حەزەکەم بڕۆمەوە بۆ شتێکی خواروتر، مناڵی 2 ساڵ و 3 ساڵ. ئێمە لە کوردەواری یاریەکمانەیە پێڵێن بووکە باجەنە. بەڵێ. سەری کە مناڵ چیەکە؟ مناڵ improvisation ە چی دێکا؟ دەرهێنەرە، نووسەرە، چیرۆکەکەش داڕێژێ، کارەکتەرەکانیش داڕێژێ و دیالۆگەکانیش نووسێ. ئەڵێ تۆ باوکی، تۆ دایکی، منیش کچەکەم، ئەمەش بووکەکەمە، تۆ یتە ژوورەوە، تۆ واڵێ واڵێ واڵێ، یەکسەر دەزەکەن بەچی؟ دەزەکەن بە یاری بووکە باجێ. زۆر جار تۆ سەری مناڵ کە زۆر جار سەیرم کردوون ئەڕۆن لەگەڵایتە چیرۆک لە دوای چیرۆک، چیرۆک لە دوای چیرۆک ئەیبەن. ئەمەش دیسان جۆرێکە لەو improvisation ەی کە چۆن پێڵێی لە خۆوە دێت، بەڵام دوایی ئەوان ڕێکەون لەسەری، یعنی هەردوو improvisation ەکەی تایە. مەسەلەن حەزەکەم بێمە سەر کابرایەک ناوی گاڤین بۆڵتن. گاڤین بۆڵتن مێتۆدێکی هێنای ئاراوە ناوی لێنا بەرەو تیۆری دراما لە خوێندن، Towards Theory of Drama in Education، کە پشتگیریەکی لەباری دۆرۆسی هێسکۆتی کرد. ئەیگوت تۆ ئەوان پێکەوە لەم کارەیان، مامۆستا و قوتابی. ئەگەر کلاسەکە بیری لە چیرۆکێک کردەوە کەواتە تۆشی تیایت وەک مامۆستا، وەک مامۆستای دراما. بەڵام ئەم لەگەڵ دۆرۆسی لەوە دایەکی نەدەگرتەوە کە ئەوەی ئەیوت ئەیو مناڵەکان چی ئەکەن تۆ بێ دژی بۆسیتەوە، پێچەوانەی بکەیتەوە. ئەکەشی جوان بوو. مەسەلەن لەو شتانە ئەڵێ چی؟ ئەڵێ لە شانۆی هاملێت و ڕۆمیۆ جۆلێتدا زۆربەی کاراکتەرەکان ئەمرن، کیژەکان حەزیان بەوە نییە ڕۆمیۆ بمرێ و جولیەت بمرێ و هاملێت بمرێ و هەمویان بمرن. ئەڵێ با نەمرن، بیگۆڕە، چیرۆکە بگۆڕ. ئەمەیە ئەفراندن، ئەمەیە داهێنان. با بزانین بەرەو کوێ ڕۆ. مثلا ئەم تیۆریی ناونا mantle of the expert، من بەڕاستی پێڵێن پۆششی پسپۆر. یعنی تۆ چیەکەی؟ تۆ پسپۆرێتی ئەیتە دەست مناڵەکان. بەڵام لێرە کێشەیەک هەیە. مامۆستام دیۆ 14 15 ساڵ دەرس دەڵێتەوە، ئەڵێ یعنی چی تۆ بێی بە مناڵ بڵێی ئەمڕۆ چی بخوێنین، ئەمڕۆ چی بڵێینەوە؟ شتی وا نییە. وانە time ی خۆی هەیە، ئەو لە ئاخریا دێمە سەری، کاتی خۆی هەیە. 55 دقە وانەیەکی single کە تاکە، 100 دقەش double وانەیەک. تۆ بێ لەسەر وانەکەی خۆ بڕۆیت و وانەکەی خۆ بڵێیتەوە لە چرکەی یەکەمەوە تا چرکەی ئەخیر. یعنی چی تۆی پێیانڵێی ئادەی وەرن ئەو بڵێن لێی نییە، حەزیان لە دۆرۆسی هێسکۆت نییە. ئەمە یەکێکە لەو کێشانەی کە هەیە. ئەم دوو کەسە، ئەم مامۆستا و مناڵانە پێکەوە هەردووکیان کارەکەن لە لای ئەم کابرایە کە چۆن ئەڵێ ئەیانکە بە شارەزاییەکیان نێمێ، یعنی پسپۆرێتیەکیان نێمێ، لەگەڵیان ناچیت. پاشان بۆڵتن و دۆرسی، ڕۆژێک بۆڵتن دژی دۆرسی بوو، دۆرسی بوو دژی بۆڵتن، ڕۆژێک یەکیان گرت و بە یەک وانەیەکیان وتەوە. ئەوە زۆر زۆر جوان بوو. ئیشەڵڵا لە کتێبەکە دیسانەوە یوتیوبەکە ئەخەمە سەر پەرتوکەکەەوە، توانن ئەو برادرانەی کە مامۆسای درامانوانە ئەتوانن بە دوایە بکەڕێن. اینجا هەموو تیۆری مێتۆدەکانی خوێندن تا ئەو کاتێک کە لێیان تێگەیشتن ئەڵێن خوێندنی ئەفرێنەرانە جیاوازە لە خوێندن و فێربوونی ئەکادیمیک. ئێستا ڕەنگە زۆر کەس تووشی شۆک بێ، یعنی چی خوێندنی دراما ئەکادیمی نییە، ئەفرێنەرانەیە و داهێنەرانەیە؟ کێن ڕۆبنسن هەیە، ئەمیش ئەڵێ چێڵێ لە سەماوە مناڵان فێرە داهێنانەکات و ئەوان بەهۆی سەماوە جەستە و جوڵە و هەستی خۆیان دەرەبرن لە زامنی جێستا، دەربڕینی لاش، دەست و پەنجەکان و ئەمانە. بەڵام کابرایەک ترێ مایکل ڕۆزن ئەڵێ چی؟ ئەڵێ لە هەنراوە و پەرتوکی مناڵانەوە فێر دەبن کە خوێندن بەرەو داهێنان و کاری ئەفرێنەرانە بەرن، خوێندنەوە مێشکی مناڵان فراوان دەکات و بیر دەکاتەوە، شتی لێ فێر دەبێ، لێگەڕێ با خۆیان بدۆزنەوە، چونکە ئەو مێتۆدە فێرکردنی کۆمەڵایەتیە. دیسان هاتینەوە سەر social pedagogy. حەزەکەم یەک شتی خۆمی مناڵی باسکەم. لە 70 بۆ 72 مناڵ بووم، چووم بۆ ماڵی خاڵم، دوو پەرتوکم لێ دۆزیەوە. پەرتوکێکیان ناوی پیاوە پسکۆلەکە بوو، پەرتوکیشیان ناوی ڕەنگاڵە بوو. ئەو کاتە. پیاوە بچکۆلەکە نازانم چیرۆکی کێ بوو، بەڕاستی شتێکی زۆر جوان بوو. تەمەنم 11 ساڵە کە خوێنمەوە، پاش 3 مانگ چوار چیرۆکم نووسی. ئێستاش مامەوە چیرۆکانە، بەس قەت بڵاوم نەکردێتەوە. قسەی ئەم مایکل زۆر ڕاستە، مناڵ لە خوێندنەوە فێرە بێ. هەمان قسەی هینی ئەو برادەرەش ناوی چییە، کێن ڕۆبنسنیش زۆر ڕاستە لە سەماوە. سەماکە من هەنێ جار لە وانەی درامای هەر کە مناڵەکان یەنە ژوورەوە، هەنێکیان دەستەکەم بە سەما و ڕەقسەوانە و پێشەوەی مەسەلەن غیاباتەکە بنووسی نەبێن ڕێگانێ. Okay. پاش تۆزێک پێیانم دانیشن هادە بنەوە. اینجا لێرە ئێمە سەر پیاوێک، ئەم پیاوە بۆ کورد زۆر زۆر زەڕورە، ناوی پاولۆ فرێرێ. ئەمە بەرازیلیە. پاولۆ فرێرێ پێدەگۆگیەکی بەرازیلی بوو، پەرتوکێکی نووسیوە بە ناوی فێرکردنی سەرکوتکەرانە، یعنی فێرکردنی چەوسێنەرانە، Pedagogy of the Oppressed. بە کورتی حەزدا ئەم بیخوێنمەوە، بەس ئەم پیاوە ئەوەنە لی تێگەشتم حەزەکەم بۆتانی باسکەم. ئەم پیاوە ئەڵێ چی؟ ئەڵێ لە ڕێی خوێندنی ڕەخنەگرانە و سەرکوتکەرانەوە ئەو میلەتانەی کە ژێردەستەن سربەخۆنین، ئەتوانن خۆیان ڕزگارکەن. ئەمە یەک. دووهەم، ئەڵێ ئەو میلەتانەی کە سربەست و ڕۆژئاوا، ینی ئەوروپا، سربەست و سربەخۆن، مناڵەکان ئەبێت بگەڕێنەوە بۆ وانە و وتنەوەکانی باو باپیرانیان و ئەوە ڕەفزکەنەوە. بۆ؟ لەبەرەوەی خوێندنی دراما یا هەر خوێندن بە شێوەیەکی گشتی ئەبێ popular بێ، ئەبێ بینەوە ناو popularity. اینجا لە ئەمە بە کورتی پاولۆ فرێرێ دیسانەوە ئەمە خۆی بە داهێنەری زەمیرێکی ڕەخنەگرانە دانرێ، یعنی مناڵ ڕەخنە بگرێ لە پۆلا، مناڵ ڕەخنە لە هەموو شتەکانی ژیان بگرێ. تاوا مناڵانیش بەڕاستی زیرەکن لەو بارەیەوە، ڕەخنە زۆرێکن لە شتەکان. بۆیە ئەم مایکل فرێریە بۆ کورد زۆر زۆر زەڕورە. ئەمەیە بێمە سەر ئەوەی کە ئێمە کاتێ لە کاتی انتدابی بەریتانیا لە عێراق لە سەرەتای سەدەی بیستەما، ئەو کاتە مەلیکیان لە ئوردنەوە بۆ هێناین و کردیان بە مەلیکی عێراق. ئینجا ئەم colonial ەی بەریتانیا هەستا سیستەمێکی پەروەردە و خوێندنی دانا. حەزەکەم ئەو کەسانەی کە بەڕاستی شارەزان و تەمەن نارنوانە ئەوە ئەگەر هەڵا بم بۆم ڕاستکەنەوە، ئایا استعماری بەریتانی وەزارەتی پەروەردە و خوێندنی دانا هەتا ئێستاش بەردەوامە یا شتێکی تر؟ چونکە لەو کاتەیە لە ئینگلتەرا خۆیان شتێکیان و پیان و کۆمیتەی خوێندن و کۆمەڵی ڕاوێژکاران، The Board of Education and Consultative Committee، کە لە ساڵی 920 ئەم کۆمیتەی هەبوو، بەڵام وەزارەتیان نەبوو، تێگەی؟ اینجا ئێستا لە بریتانیاشە وەزارەتی خوێندن ناوی وەزارەتی خوێندن، ناوی پەروەردە خوێندنی. ئەمە سەر ئەوەش ڕخنێکی زۆر گەورەم لەسەر ئەو ناوی وەزارەتی خوێندنە هەیە. کە سوکارەکان و باوکو دایکانی ئەوروپا و ڕۆژاوا بەوە ڕازی نابن کە تۆ وەزارەتی خوێندن نایبنەی پەروەردە خوێندن، چکەڵێ پەروەردە ئیشی ئێمەیە، پەروەردە ئیشی ئێمەیە. تۆ یعنی چی لە قوتابخانە ئەڵێ من پەروەردەی مناڵەکە دەکەم، بەڵام ئەگەر مناڵەکەم شتێکی خراپی کرد راپۆرتی ئەیت، ئێوارە تەلەفۆنم بۆکەی، تەمەن ئێواران تەلەفۆن زۆرەکەین، هەنێجار تەلەفۆنم بۆکەی پێمەڵی ئەوەی کردووە، کاتەوە ماڵەوە من خۆم قسەی لەگەڵاکەم و ڕێکەوم لەگەڵا. بەس ئەوان ڕازی نین وەزارەتەکە ناوی وەزارەتی پەروەردە خوێند بێت. طبعا لە دینێک و بۆ دینێکی ترە گۆڕێ. مثلا لەو باوەڕێم هەنێ ئاین هەیە کە دیسان وەک مامۆستا ناتوانم ناوی ئاینەکان بەرم، ئەمەش مەسەلەیەکی یاساییە. هەنێ ئاین هەیە هەر پەروەردەکان نییە و لەسەری ئەڕۆن و مناڵ هەر لە قوتابخانە تایبەتەکانیانەوە وا تربێتێن کە ئەوان تربێتی بن لەگەڵ باوکو دایکە بەیەکەوە. ئەمە بە پەلە ئێمە سەر ئەوە چکە هەستکەم باسەکەمان زۆر خۆش خەریکە زۆر ئەڕوا بەرەو هینەوە. جا سەی چیان ئێمە کرد؟ هەستان سیستەمێکی زۆر خراپیان بۆ دایناین کە یەکەم مەسلەی مێژوو، مێژووی ئێمە، مێژووی کورد، نەمانتوانی مێژووی خۆمان بخوێنینەوە. مێژوەکەمان مێژوویەکی دروستکراو بوو، دوور بوو لە ئێمەوە. مثلا وانەی ئاین و جوگرافیا و زمانی عەرەبی و ڕێزمانی زمانی ئینگلیزی و زمانی کوردی و ئەمانیان هەموو بۆ داناین. من بەبیری مێ لە دوانزەی، لە پۆلی دوانزە و هەر لەم دوانزە، چونکە لە بریتانیا پۆلی دوانزەی پێم لە شەشی ئامادەیی بووم، بە 2 ساڵ دەرچووم، ساڵێکم دەرەقەتی ناتم، ئەوەنە قورس بوو. بەس لە دوای ئێمەوە خوشکەکانم سیستەمەکە گۆڕا، سیستەمەکە تازە کرایەوە، تۆزێ ئاسانتر کرایەوە بۆیان. مەسەلەن ئێمە لە هەموو وڵاتەکانی کوردستانە سێ و ڕەگەزپەرستیەکە هەبوو، زمانی کوردی نەئەخوێنرا، تێگەی؟ نەئەخوێنرا، مەعەدا عێراقیش بە خوێن هێنامان ئەوەش. بەڵام وەرە بچۆ لە تورکیا، بچۆ لە من بە مناڵی ئەوروپی باسەکەم تووشی شۆکە بێ، یعنی چی مامۆستا؟ من بابە ئەوە باس چێکە 40 ملیۆن کورد هەیە لە تورکیا تا ئێستاش ناتوانێت بە کوردی قسە بکە. لە سینەماکانە گۆرانی عەرەبی لێرە هەموو مێشکمان شێوێنرا. تەنها لە ساڵی 70 بۆ 74 گۆرانی کوردی، ئەویش مفاوزاتی نێوانی پارتی و دەوڵەتی عێراق بوو، گۆرانی کوردی لە سینەماکانە لێدرا، تۆزە دڵمان کرایەوە. ئینجا خۆشیان وەکو نەتەوەیەک هەر دایم بە کوردیانە وت کوردلاند، وڵاتی کورد، کە من بەڕای من ئەم کوردستانە ستان یعنی پارێزگا، ستان یعنی ناوچە، کوردلاندەکە جوانترە، وڵاتی کورد جوانترە وەک لە کوردستان. چونکە کوردستان و کابراایکی مێژوناسی عەرەب بەڕاستی ڕۆژێکیان نەسیحەتی کردم، وتی کاکە بەو کاک مەسعود و مام جەلالە بڵێ کوردستان یعنی چی، ئەو ستانە لێ بکەنەوە بیکەن بە کوردلانەوە. لە هەموو خەریتەکانی پێش جەنگی جیهانی یەکەمە سا هەیە، خۆ ئەتوانی بیکڕی لە بەریتانیا پێڵێ کوردلاند، چۆن لە ئینگلاند یعنی وڵاتی ئینگلیز. تێگەی ئەم شتانە هەمووی سەپێنرا بە سەرمانە بەڕاستی، زمان نازانم چی، مێژوو، شتی سیر سیر کە ئێمە ئەوە ئیشی ئێمە نەبوو. جا بۆی ئالێرە ئێمە سەر پاولۆ فێرەرێ کە داوای خوێندنێکی ڕەخنەگرانەیە کە تەنانەت ئەو مناڵانەی کە لە وڵاتێکی سەربەستا ئەژین دەبێت بە چاوی ڕەخنەوە بڕواننە کەسوکارەکانیان. ئەم کابرایە داوای ئەوەیە کردی ئەبێ ئێمە بەڕاستی ئەو مێژوو بڵێینەوە کە ئەمڕۆ هینە، ئەمڕۆ باوە، ئەبێ ئەو مێژووی خۆمان بڵێینەوە، ئەبێ کەسانی شۆڕشگێران و سەرکردە دروستکەین، ئینجا ئەو کاتە ئەو میلەتە ڕزگاری بێ. مەسەلەن من لێرایەمە سەر وانەی دراما بە کورتی، بەس دوایی وانەی دراما لە کۆتایی بەس ئێمە سەر وانەی دراما. من ئێستا ئەتوانم وانەیەک دانێم بۆ قادر دیلان. قادر دیلان بۆ چوو بۆ پراگ؟ نەک وانەیەک، ئەتوانم شەش وانەش دانێم، حەو وانەش دانێم لەسەر قادر دیلان بۆ چوو بۆ پراگ، بۆچی میوزیکەکانی بۆ مناڵان لە ناو لە پراگ ناوبانگی دەرکرد. لە پراگ کابرایەک زوو زوو چوم بۆ پراگ، کابرای پێی وتم، وتی لە ساڵانی 70 80 زۆربەی ئەو میوزیک و شتە گۆرانی مناڵانەی کە لێ دراوی ئاوازی قادر دیلان بوو. هی پراگ، هی وڵاتی پراگ. جا دوای ئەوە کابرا مەسەلەن یەکێ لەو نمایەتە مەسەلەن توانم لەسەر شێخ مەحموود نۆ وانە دانێم، یا مەسەلەن بۆ سێ مانگ چەنەکە شەش هەفتەکە شەش وانەی جوان دانێم بە سنفی حەوت هەشت نۆ، کامیان ئەڵێی بە گوێرەی عەقڵیەتی مناڵەکە و هینەکە توان بۆی دانێم. کابرایەکی تری ناوی ئاندی کێمپە. ئاندی کێمپ هەرچەندە باسی پسپۆری دراما و کەمئەندامییەکە، ئەم کابرای باسی کەمئەندامییەکە، بەڵام دێتەوە و لە پرۆسیسی درامادا لێکۆڵینەوەکانی برەو پێدات و گرنگی بە دادوەری کۆمەڵایەتی ئەدا لە کارەکانیان. سەریکە لەسەر وشەی کەمئەندامی کێشەیەکم هەیە لە زمانی کوردیە. مناڵەیە لە بەریتانیا کەمەندام نییە، هەموو جسمی تەواوە، بەڵام کێشەی مێشکی و سایکۆلۆجی هەیە یا کێشەی زمانی هەیە، زمانی ئینگلیزی فێر نابێ. ئەم کەم ئەندامیش کە بە کوردی دانراوە ئەمە ڕێ ناکەوێت لەگەڵ ئەوەی ئینگلیزەکە، ئەوەی ئینگلیزەکە پێڵێن special education need، ئەو مناڵانەی کە پێویستیان بە خوێندنێکی تایبەتی هەیە. ئاندی کێمپ دەڵێت هەموو ئەو پرسیارانەی کە مەسەلەن لەسەرەوە وەکو چۆن ئەڵێ مناڵ هەیە ئۆتیزمی هەیە، مناڵ هەیە دیسلکسیا هەیە، مناڵ هەیە ADHD مناڵ ژێ گفتوگۆز بەڵێ ADHD دەرسم تووشم بۆ نە مناڵە ئەڵێ مامۆستا من ناتوانم کۆنترۆلی مێشکی خۆم بکەم، هات و گۆرانیە وت لە نوێی دەرسەکە. ئەموو ئەو گۆرانیە پێویستە چونکە فایلەکەیم نەدیبوو نەمەزانی چیە، ئەوی بەڵێ مامۆستا ئەو مێشکم کلیکەکە لێدا. ئێستا ئەم زانی کە ئەو مناڵە ADHD یعنی کێشەکەی گەورەیە. داوام لێ کرد تکایە بێدەنگ بە، بێدەنگ نابوو. تێگەی جا ئەم ئاندی کێمپاڵە چی ئەڵێ ئەمە و پرسیانی سەرەوە ئەوەی دیسلکسیاوانە ئەبێ ئەو کەسە مامۆستاکە لە مەسەلەی ئۆتیزم و دیسلکسیا و ئەمانە ئەبێ بەڕاستی مەسەلەیەکی identity یە، کارەکتەری ئەو مناڵەیە، ئەبێ تۆ شارەزایەکی تەواو دەبێ تا بتوانیت وانەی درامای هەر وانەیەکی تر بۆ مناڵانە بڵێیتەوە. حەزەکەم دوو نمونە بێنمەوە، ئەمە ئەنجای مەسە هەڵەکانی خۆم، هەڵەکانی خۆم ئێستا خۆم داگرمەوە. پۆلێکم بوو پۆلی نووە لە قوتابخانەیە لە بە ڕۆژهەڵاتی لەندەن، ئەوە کاتی training ەکەم بوو، ینی کاتی مامۆستایەکەم نۆ مانگ لەوێ بووم. پۆلێکمە بوو مناڵێکی تیا بوو خەڵکی ئەوروپای ڕۆژهەڵات و لەگەڵ باکوور بوو، نەمەزانی چ وڵاتێکە بەڕاستی، زۆر ئاقل و ڕێک و پێ بوو، زۆر بێدەنگ بوو. ئیتر ڕۆژێ سکریپتێکمان هەبوو، سکریپتەکەش زۆر جوان بوو. بڕیارم ما و شەوە وتم من سبەینێ ڕۆڵی ئێمە لە بەرەی بەشداری ناکا. سکریپتێکمان هەبوو 10 دەقە، مناڵەکان دوو دیمەنانە خوێنەوە، دوایی هەستمانەکە گروپمان جیا کردەوە و دەستمانە کرد بە نواندن تایە. مناڵی یەکەم وتم تۆ کاراکتەرا خوێنیتەوە، مناڵی دووەم، سێیەم، چوارەم وتم تۆ. ئەو کارکتەرە خوێنی تۆ. تی مامۆستا من ناتوان بخوێنمەوە. منیش بەڕاستی ترسا مامۆزانی چێ تەحەدامەکەی، یعنی وتم نا ئاخر کوڕی باش بۆ خۆ باشە بی بخوێنیتەوە بۆی بی بەشداری بکەی. سەری کێنا سەرێکی برد یەکسەر تر ڕۆحم چوتم ئەمە شتێکە نایەوێ بێڵێ. وتی مامۆستا من دسلکسیام. باوەڕ بکەن حەزمە کرد زەمین بکرێتەوە و قوتم بە. ئیتر خێرا لە ئایدیاکەم بۆ سەری مێنتۆرەکەم کرد، سەری مامۆستاکەم کرد، ئەوەی کە تەمرینم پێکا دەموچاوی تێکچوو. لای ئایدیاکەم بۆ خێرا زوو چکە ئەو 40 ساڵە من ئەماکەم ئایدیاکەم بەوتم ئا زۆر چاکە لەم وەلا تۆ یاریدەری مامۆستای ئایتی پێڵێن assistant teacher، وەرە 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 بچە سەر کورسەکەم. هێنامە سەر کورسەکەم دامنا، وتم کە گروپەکان جیاکەینەوە من و تۆ ئەڕۆین پرسیاریان لێکەین. باشە سەری مامۆستاکەم کرد گەشایە تێگەی. دوای کە گروپەکانمان جیا کردەوە دیمەنەکانیان کرد بام کردە ئەم لاوە شتێکمانەی پێڵێن seeding، یعنی تۆ چاندن. پرسیارەی بە مناڵەکە پێڵی خۆت بیگۆڕە. پێم وتم حەزەکەم ئەو پرسیارە لە فلان بکەی، ئەو پرسیارەش لەو گروپە بکەی، بەس پێ 6 دقە هەیە بیری لێ بکەینەوە، بیگۆڕە، خۆت بیگۆڕە. بۆ چکە ئەم مناڵە ڕاستە ناخوێنێتەوە بەس ئەتوانێت قسە بکە و ئایدیای جوانیشیە. ئەو ڕۆژە چوین گەڕاین بەسەر گروپەکانە، ئەو پرسیاری لە مناڵەکانە کرد. مناڵەکانی تریش زۆر ئەم پێخۆش بوو. مناڵێک پرسیارمان لێکا مامۆستاکە لێمان ناکا، مامۆستاکە ناخۆشە پرسیارکە ئەو acting ە بووکەی ئەو بۆ پشت لە بینەرا، ئەو بۆ ئەو دیالۆژەوە ئەو لێکردن. کەوانەکە تەواو بوو، مامۆستاکە زۆری پێخۆش وتی زۆر ڕاقی بوو، وتی ئەم دەرسە زۆر زۆر ڕاقی بوو. بۆ لەبەرەوەی چیم کرد من identity یان بەو مناڵە قەیناکە dyslexia، بەس نەمەزانین dyslexia، identity یەکەم ڕۆڵێکی گەورەم ما کردم بکردم بە یاریدەری مامۆستا ئەیتین. جەدا هەر لەو ڕۆژەشۆ قەرارم ماوتم لەمۆلا لە هەموو دەرسێکا یەکێکتانە من بە assistant teacher، یعنی یاریدەری مامۆستا. ڕۆژێکی تر یاریەکمانەیە لە pantomime ا لە mime ا بورە وانی mime انەیە بۆکسێکە، ئەڵێ کاکا بێ ڕێزی ئەم بۆکسە بگری، بۆکسەکە 15 سانتیم درێژە و 10 سانتیم بەرزە. ئەم بۆکسە شتێکی زۆر شیرینی تایە، ئەیتە دەستیان مناڵی یەکەم تەمەە ئاوا دانیشین وەکو چۆن ستانسلافسکی باسەکان بە بازدەی دانیشینە سەر کورسی. بۆکسەکە ئاوا هەڵەگرم ئەیەم بە مناڵی تەنیشتم، ئەو ئاوا هەڵیەگرێ، ئەیا بە مناڵی تەنیشتی ئەو ئاوا هەڵیەگرێ. بۆکسەکە ڕۆی چوە نیوەی، تاوان بۆکس نییە mime ە، یعنی ئەبێ shape ەکە چۆنڵی قوارەکە و شتەکەی ڕێزی بگرێ. مناڵ چوە دەست مناڵێک فڕەیە فرەیا بۆ تەنیشتی. مامۆستاکەم لێی توڕە بوو کردی بە هین وتی یعنی چی ئاوا فرێدا؟ تۆ نازانی ئەو بۆکسە چیتایە؟ ئەوە کێکێکی زۆر ناسک و جوانی مامۆسای تیا بوو، ئەوە ئێستا کێکەکە شکانەوە. مناڵەکە سەریش کوتی مامۆستا ئاخر من disabled م، کەم ئەندامم، دەستم ئیش ناکە و پەنجەکانیشم ئیش ناکە. ئیتر ئەو مامۆستایە توایەوە خێرا وتی بە مناڵەکە تێنیشی وتی باشە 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 تۆ ئەو بۆکساڵ هەڵگرەرەوە بەشکم خوایە نەشکابێ کێکەکەی مامۆستا نەشکاوی. یا دەرسەکە دەستی پێکردەوە، لە نیوی دەرسەکە هاتە لام وتی خوای گەورە چیم کرد؟ وتی من بۆ ئەم مناڵە ناناسم؟ وتم مامۆستا وەڵی ئەوەڵێ دەستم تەواو نییە. ئەمە هەڵەی مامۆستایە. هەڵەی مامۆستاش لە چیا باسیەکەم؟ باسیەکەم کاکە من 405 تەڵەبەم هەبوو، وەختیش نییە من تۆ دەرزڵی تۆ دەرزڵی دەرزڵی تۆ وەخت نییە سەری هەر 405 بکەم بزانم نەخۆشەکانیان چیە شتەکانیان چی. ئەمە یەکێ. کێشەیەکی تر چییە؟ ڕۆژهەڵاتیەکان هەمویانەوە بە عەرەب و کورد و فارس و مناڵەکەی کێشەیەکی ناینووسێ لە فایلی مەکتەبەیە، پێی خۆش نییە، ئەڵێ با بە شێوەیەکی تایبەتی مامەڵەی لەگەڵا نەکەن. سە ئەمە یەکێکە لەو کێشانەی کە تووشی مامۆستا بێت. با بێمەوە بینە خوارەوە، ئەوە mime یشمان باس کرد، بێمە خوارەوە کەم ئەندامیشمان باس کرد، ئینجا بینە خوارەوە ئەوە باسی ئەم کەوتم 405 یا 406 لە بە تۆ هاتە تۆ ناتوانانی هەمووی هینکەی، چکە بەڕاستی contract ی مامۆستا 225 کاتژمێرە لە ساڵێکە، ئێمە 335 ئیشەکەین، 100 سەعات ئیشەکەین. من ناتوانم شەم و یەکشەمە بێمەوە لە ماڵەوە دیسانەوە بچمە ناو وەبسایتی جام مەکتەبەوە و ئیسراحەت لە خۆم تێک بەم لەوەی پارەم نایەنێ. خۆی 100 سەعات ئێمە ئیشەکەین پارە وەرناگرین. لە هەموو قوتابخانەیەکە بۆ ئەم مەبەستە لە هەموو قوتابخانەیەکە بەڕێوبەرێتێکی پێی ئەلەن خوێندنی تایبەتی پێویست Special Education Need کە پێڵن SEN. ئەم کەسانە پسپۆری سایکۆلۆژی و مێشکی و کەم ئەندامی ئەوانە نیەن، پیانەڵن یاریدەری مامۆستا یەنە پۆلەکەی تۆ. مەسەکە یاریدەرێکی مامۆستا بینم یەکسەر زام چوار پێنج مناڵی هەیە کێشەی گەورەیان هەیە، لێ گەڕێم من دەرسی خۆم ئەڵێم و هەقی نییە بەسەر دەرسەکەی منەوە ئەوە چی قسە لەگەڵ ئەوانە ئەکا. بەڵام هەنێ جار گوێم لێ بوو کێشم لە نیوە کێشم مێشە دروست دەبوو ئەهادەی ئەو مناڵە بە گوێم ناکا بێ سزای پێ. مامۆستا خۆ من مامۆستای بۆ بم کاک، تۆ specialist یت لەمەیە، تۆ لێی گەڕێ با لە دراماکە ئیش کات. بۆ ئەم مەبەستە چووم بۆ لای یەکێک لە سەرۆکەکان، سەرۆکی ئەو بەشە، وتم مامۆستا ئەمەوێت تۆ نەسیحەتم بکەی، ڕێنمایی بکەین بۆ مەسەلەی پێویستە تایبەتەکان چی بخوێنمەوە. وتی تۆ چی ئەڵێیتەوە؟ وتم دراما. وتی لە درامای پێویست ناکە هیچ کتێبێ بخوێنیتەوە. وتم بۆ مامۆستا؟ وتی لە برەوەی هەموو ئەم مناڵانەی کە کێشەی تایبەتیان هەیە، نەفسی بێ، عەقڵی بێ، دەروونی بێ، مێشکی بێ، ئەکەمەندان بێ، لە ناو درامای ئەدرەوشێنەوە. قسەکەی زۆر ڕاست. زۆربەی ئەو دەرسانەم کە سەرکەوتنی تایبەتی بەدەستێناوە ئەو مناڵە تایبەتیانەن کە dyslexia یە یا autism ە، ئەوانە ئەیبەن بەڕێوە. ئەمێ بێمە سەر شتێکی زۆر گەورە، 50 دقەمان برد و کەچی هێشتا لە نیوەیە. مەسەن سەدەها پسپۆر و توێژەرەوە لەم بارە لەم بوارە مەسەن ئەو بوارە کاریان کردەوە. لەو method انە یەکیان ئەلبرت باندۆرایە، method ێکی هەیە کە دەڵێت هەموو مناڵێک بەرپرسیارە و پێویستی سەرشانێتی بۆ ئامادەیی بوونی فێربوونی خۆی. لە جێگەیەکی ترا ئەڵێ خەڵکی لە یەکتریەوە فێر دەبن بۆ مەسەلەی هەڵسوکەوتی ناڕەوا لە پۆلا، ئەو هەڵسوکەوتانەی کە ئەیکەن. ئەگەر بە شێوەیەکی خراپ مامەڵە بکەیت کەواتە دەبێ بە مناڵەکە ئەڵێ ئەگەر بە شێوەیەکی خراپ مامەڵە بکەیت ئەبێت تۆ سزا بدرێت. ئەنجا پرۆفیسۆرەکەم هەموو جارێ ئەیوت ئەیو کە مناڵێک زۆر هینی کرد وانەکەی تێگا، 32 مناڵە کاکە دوان تێکی با وانەکە تێکەچ، پێی بڵێ هەفتەی داهاتوو دایکت داوەتەکەم بێ لە پۆلەکە سەری ئەم هەڵسوکەوتەی تۆ کە بزانم ڕێی ئەو چێ بەرامبەر بەم هەڵسوکەوتەی تۆ لە پۆلەکەیەکی. توێژەرەوەیەکی ترەیە بە ناوی ویلیام گلەیزەر، ئەم کابرای ئەیەوێت بڵێ کە قوتابیان مافی ڕەوای خۆیانە کە یاسا و پەیڕەوی ناو پۆلەکەیان هەڵبژێرن. یعنی تۆ کە مامۆستای دراما کە یێتە پۆلی حەوت کە لە ابتدایەوە یان هینەکانی ڕۆڵەکانی داناوە هەموو هەفتەیەک بیران ئەخاتەوە. ئەمەڵێ ناڵێ کاکا بێ ئەوانش بەشداری بکەن، تۆ چۆن ئەم هەموو ڕۆڵە دانێیت و مناڵەکان بەشداری ناکەن؟ ئەبێ پێیان بڵێ ئەم ڕۆڵە بکەین ئەو ڕۆڵیان بکەین، مەسەلەن یارمەتی یەکتری بین، ڕێزی یەکتری بگرین، مەسەلەن ئەمە چۆنتان بەڵێنجە. دوای ئەڵێ چیە پرۆفیسۆر؟ ئەڵێ ئەبێ لە ناو board ەکە بینوسی بۆی دایمە لەبەر چاویان بێ، ڕۆڵەکانیان لەبەر چاو بێت. مەسەلەن قسەیەکی زۆر جوانی هەیە، ئەڵێ قاچەکانی بابە دەست و قاچەکانی بابە خۆ بن، دەست و قاچەکانی بابە خۆ بەسێوێن بۆکس و شەق و شت لە خەڵکی تر مێ، لە مناڵی تر مێ، لە مناڵی خەڵک مێ. ڕاکردن مەسەلەن لە درامای قەدەغەیە، ئەوە نابێ بکەی. یەکێ لە کێشەکانی کە بەڕاستی هەم بوو مەسەلەی پەردەکانە. ئێستا حەزەکەم بێمە سەر ڕۆڵەکانی دراما. ڕۆڵەکانی دراما شتێکە پێڵێن سێسیەکە، C بە ئینگلیزی confident، cooperation، concentration. کەمانەیە پێڵێن دوو R ەکە، respect، responsibility. یەکێ لەوانە چێ پێویستەکانی سەرشانمان، ڕێزگرتنی بەرامبەرمان، بەخۆبوون، جا یارمەتی یەکتری و بە کۆمەڵ ئیشکەین، جا دوایی focus، مشکمان سافکەین، ئاگامە لە دەرسەکە بێت. وشەیەکی تریش هەیە کە پێڵێن rights، یعنی مافی ڕەوای من چییە؟ ئەوە بە عام لە قوتابخانەکەیە. ولیام گلەیزەر ئەڵێت قوتابیان مافی ڕای خۆیانە کە پەیڕەو و یاساکانی پۆلەکان هەڵبژێرن. مەسەلەن لە زۆر قوتابخانە بووم شەڕ مناڵات ڕووی لە یەکتریانەیە شەڕیانە کرد، کورسیم دیوە هەڵەیراوە ئاسمانە، شتی خراپ. ڕۆژێ مامۆستاکەم 12 دقە 12 دقە وەستا لە پۆلێکا، پۆلێک هاتنە ژوورەوە وتی ئەم پۆلە هەموو قوتابخانەکە زەلایەتی بەدەستیانەوە، پۆلێکی زۆر گرانە، ئاگان لە خۆمێ. ئەو دەرسەکەی وتەوە 12 دقە وەستا، دەرسی نەوتەوە. تووشی شۆک بووم، یعنی چی 12 دقە؟ دوایی ئەوان هەر قسەیانە کرد، قسەیانە کرد، هەر وەکو من و ئەو مامۆستایش لەوێ نەبین. ئەمە قوتابخانەیەکی ڕۆژهەڵاتی لەندەنە دەرەوەی. دوای 12 دقەکە هەموو بێدەنگ بوون، سەیریان کرد، وتی سا ئامادەم شت فێر بن؟ وتی دەستی کرد بە دەرسەکە، لە ئاخریشا ئیزنیان. پاش 3 هەفتە ئەو پۆلەم بەرکەوت، ئەو پۆلەم بەرکەوت بە چ حەشری هاتنە ژوورەوە، 6 دقیان خوارد هەتا غیاب نووسی شتم کردوانە، بێدەنگ بوون و وتیان بێدەنگ بن، بێدەنگ بن. پیان خۆش مامۆستایەکی تازەیە. دەرسەکەمان دەست پێ کرد و ڕۆشتین. لە کۆتاییە ئیتر دوایەوە نانی نیۆڕۆ بوو. جا مامۆستا نانی نیۆڕێ؟ وتم نا نەخێر، 6 خولەکتان لە من خواردووە، کەس ناڕوا بۆ نان خواردن. خێرا چالاکیەکم مانێ، 6 خولەکم لێ بردن. کێشەکە لێرە چی بوو؟. بەهۆی کۆرۆناوە دانرابوو پۆلی حەوت مەسە سەعات 12 و نیو بێ نان بخۆن، بە یەک ڕێگایە بڕۆن بەرامبەرێک نێنەوە. جا دوایە پۆلی هەشت پۆلی نۆ لە لەو 6 دقەیە کە من خواردم لێیان لەوێ تووشی کێشە و هین بوو. مامۆستاکە وتی کاکە پرسیارێکە لێک فەرموو. وتی مێتۆدێکی جوانە وەڵی بەکاری هێنم، بەڵام تکا لێکەم ئەم 32 تەلەبەیە هەر هەمووی خراپ بوو، هەر هەمووی دەرسەکەی تێگا؟ وتم نەوەڵا مامۆستا. تۆ ئەبوایە ئەوانە و بێشتایەتەوە کە دەرسەکەیان تێگا. قسەکەی زۆر ڕاست، تۆ نابوو هەمویان سزابایە. وتی ئەو مێتۆدەش لێ دزم لە مۆلا بەکارێنم. ئەمە ئەم شتانەیە کە تۆ ڕوبەڕوو دەبێتەوە لە قوتابخانەیە. مثلەن ئەو کابرایە ئەڵێ چی؟ ئەڵێ تۆ ئەبێ پێیان بڵێ کە ڕەیان هەبێ. مثل پەردە ڕەشەکان، ئێمە لە هەموو ستۆدیۆیەکە ئەگەر نازانم وێنەیەکی تیا بوو، پەردەی ڕەشی گەورە هەیە. پەردەی ڕەشی گەورە زۆر زەقمە، 6 مەتر بەرزە، مناڵەشتە پشتیەوە. ئەم پەردە ڕەشانەوەی کێشە بۆ دروست کردن، بەتایبەتی لەگەڵ پۆلی نۆکانە لەپڕ دوان دیار نامە. کاکە ئەموو تۆ ئەگەر بچیتە پشتیەوە پەردە ڕەشەوە، ئەمڕۆ 40 دقە نایاڵین بڕۆیتەوە بۆ ماڵەوە، ڕۆژی جمعە 60 دقە. ئەوە قوتابیەکانی پۆلی GCSE من، ئەمانە پۆلی دەن، خۆیان ئامادەکەن بۆ ساڵی داهاتوو. بۆیە ئەو وێنەیە بەکارێنم. خۆیان ڕوخسەتیان پێیان لە بەروی ماسک، بە ماسکەوە ئیشیانە کرد. پەردەڕەشەکان وا تووشی کێشمەی کردم. بەڕاستی ڕۆژێک گوتم فاینێ نامێک شانۆگەریەکە نووسم لەسەر پەردەڕەشەکان. لە سنفی نۆکانە پەردەکانم هەڵەیایەوە لە تاوە، چی بکەم؟ دوای دایانایەوە هەڵمایە، بەڵام لە پۆلی حوتۆشتەکان کوڕ و کچی باش بوون، ئەویان ناکرد. توێژەرێکی تر بە ناوی ئێدوارد فۆرد ئەڵێت پرۆسێسی بیرکردنەوەی پێویستەکانی سەرشانمان، یعنی responsible thinking process، ئەڵێ ئەبێ بڕیار و ئاگاداریەکانت بۆ فێربوون با ڕوون و کورت بن. ئەو شتانەی کە پیانی دەڵێت بۆ چالاکیەک با کورت و ڕوون بن. لێرە دیسان هەڵەیەکی ترم کردبوو لە قوتابێتەیە. ڕۆژێکیان هینێکمانەیە، چالاکیەکمانەیە، پێڵێ بە PTL بڕۆ، L ی ئینگلیزی، ئاوا بڕۆ و ئاوا وەرە، ئەجا L ێکی تر دروستکە، ئەجا L ێکی تر دروستکە. ئەجا چیمە کرد؟ لە پڕم و بۆستن نزیک بەرەوە لەو کەسەی تەنیشتێ، پرسیارێکی لێ بکە، تۆش پرسیارێکی لێ بکە. بەو پۆلە من دوتم بە PTL بڕۆن. کاتێکم زانی هەموو هاوارێن کرد L L L L L L، نە PTL یان کرد نە هیچ، L L L، هەمووی هاوارێ کرد L L L L L. منتەرەکەم سەیری کردم و خۆش وتم وت چییە؟ وتم ڕاوەستن. هەمووی ڕاوەستا. وتم ئێوە تێگەشتن من چیم لە ئێوە ئەوێ؟ بە PTL بڕۆ، L ێکی تر دروستکە، L ێکی تر دروستکە، ئەنجا ئاچیتە تەنیشت ئێوە کاڵێم بۆستە لەگەڵ ئەوە پرسیار لە یەکتریەکەن دەربارەی دەرسەکە. دوایی دەرسەکە تەواو بوو، مامۆستاکە وتی کاکە تۆ ئەبوو ڕۆشنەکە و بۆ بکردنایە بە ئاوا، بە هێواشی بوو تا ئاوا ئەڕۆیی، ئەمە شەش هەنگاو بنایە، ئەنجا سێ هەنگاو پێچ کرداتەوە بۆ هیچ کە نایزانن، دەبێت فێریان کەی. جا ئەم ئێدوارد فۆردە باسی ئەوە کاڵێ کاکە کە شتەی بە مناڵەکان با ڕوون و کورت و وریابن. ئەمە باسی ساڵی 2020 دەکەم، بەڕاستی کە لە قوتابێتی بووم، لە کاتی فێربوون بووم. ئەجا کابرایەکی تری ناوی جۆن دویە. جۆن دوی لە ساڵی 1916ەوە داوای کردو کە ڕۆڵەکانی ناو پۆلەکە بێ لەسەر دیوارەکان بێ، تەنها پێنج ڕۆڵیش بێ. ئامۆژگاری و چیت لیان دەوێت دەبێت کورت و ڕوون و تیژ بن. ئەمەش دیسان تاکی لەسەرەوە کاتەوە. ئەنجا ئەژلێ چی؟ 75% هانیان بدە، تەشجیعیان بکە، 25% سزایان بە. طبعا ئەمانە پرۆفیسۆرەکەم ئەرێ ئەگەر ئەم هەموو تیۆری ئەم کابرایانە ئیشی نەکرد چی یەکەی؟ من لە پۆلا بووم، هیچ لەم تیۆریانە ئیشی نەکرد، هیچ ئیشی نەکرد. من سێ مانگ لە قوتابخانەیەک بووم ئالم گەڕێکی خۆمان لای برگستنەوە، هەرچی مەکرد نەیەخوارد. سێ مانگ لە قوتابخانەیە بووم، وانەیەکم لە پۆلی نۆکانە سەریکە. پۆلی نۆکان چۆنە جیاکرێتەوە؟ مەسەلەن 9 A1 ئەمە زیرەکترین مناڵن، 9 A2 ئەمانە باشتر باشن، جا 9 B2، 9 B3. 9 B3 ەکە ئەوەی تر ئەوە ئەوانن کە مەکتەب جیاکاتەوە. لە ڕێی چی جیاکاتەوە؟ لە ڕێی science، کیمیا، فیزیا و بایۆلۆجی و mathematic و ئینگلیزی. لە دەرسەکانی تر جیاکاتەوە خاتە ئەو 9 B2، 9 B3. سێ مانگ یەک وانەم نەگەشتە کۆتایی. هەموو جا لە نیوەی دەرسەکە تێگە چوو، خێرا شتێکی کەم دەرهێنا، شتێکە چوو شتێک. ئەو کەسێک کە فێری کردمەوی دایمە گیرفانە مەقسەی ئەو بوو هەگبەکە با پڕ بێ لە شت. ئێ من 40 ساڵی لێم کەی کێشەیە؟ ڕۆژێ دەرسێک بە جوانی نەڕۆشت، ڕۆژێ دەرسە نەگەشتە ناوە ڕاست، ئەبوو بمگۆڕێ. دوایی تێگەشتم. بەڕێوبەری قوتابخانەکە پێی وتم، کابرایەکی ئیتالی بوو، وتی مامۆستا. گلەی زۆر هەیە لە پۆلی نۆکان، ئەم پۆلی نۆیە لە ژیانە درامایان نەخوێنەوە. وتم یعنی چی نەخوێنەوە؟ وتی ئێ ئەم درامایە 2 ساڵە کراوەتەوە، پۆلی حوت پۆلی نۆ فریای نەکەوتەوە. وتم ئێ کاکە بۆ زووتر پێتانەوەتم؟ من 2 مانگی مەکتەب تەواو بوو، قسە بکردایە دەرسەکانم ئاسانە کردەوە. یعنی ئەو شتانە ئەبێ پێو بوترێ. ڕۆژێک یەک پۆلی زل و زەبەلاحم هەر هەمووی 4 هەفتە هین کرد، سزایە بۆتان نیە دراما بخوێن. قەڵەمیان تێگرتم، ڕاستیان تێگرتم، کە پشتیان تێکەی شتە تێگرن. باشە کاکە، ئەمەش مامۆسایەتی هەنە. جا بیرەکەی تۆڵەی ئەمە بۆ بکەم. طبعا ئەمە لە مەکتەبێک بۆ قوتابخانەیەک ئەگۆڕێ، لە گەڕێکی کۆ بۆ گەڕێکی ترە گۆڕێ. ئەوە لە کۆتایە باسی ئەو مەکتەبە جوانەکەم کە کاتی خۆی 3-4 هەفتە لێ بووم. چیان لەکەن؟ سیستەمێکیان داناوە، ئەڵێ ئینزارێکی دەمی بەرێ، ئینزاری دەمی دووەمی بەرێ، ئینزاری دەمی سێمی بەرێ، ئەجا شتێکی پێڵێن on call، زەنگ لێبە. زەنگ لێبە چییە؟ ئەو مناڵەکە نازانێت. ئیمێلە گەنێری مامۆساکان بە جیهازەوە یەن، ئەمانە هینن، ئاگایان لە هۆڵ و قاع شتەکان هەیەن، بە جیهازەوە یەن و باینەکەن، ئەڵێن بێ زەحمەت خۆ پێچەرە و جانتاشتەکە گرۆ دوا بکەوە. ئەیبەن لە ئیدارە محاسبەیەکن و ئەڵێن بەیانی تۆ لە هینیت reflection room. Reflection یعنی ژووری چاپیاخشانەوە، لە هەنێ قوتابخانەی پێرن ژووری تەنهایی و جیاکردنەوە، یعنی isolation room. ئەو مناڵە بەیانی هیچ کەسێ نابینێ، نانی نیۆڕژ بە لەگەڵ مامۆستایەکە ئەچێ ئەخوا، هەر خۆشی نییە، دووسەیەکی ترن. تۆژە بێ دەرسەکانی لەسەر پەڕە بۆ بنێری، درامای لەسەر پەڕەوە. ئەوە شێتی کردبووم ئەو مەکتەبە. ڕۆژی نۆ مناڵمە چۆ ئەو ژوورەوە، لە دەرسەکانی تر سزای دران، شتەکانیان بۆ نێریت و ئیتر ئەو مناڵە لە ئاخری ڕۆژەکانێ بەخوا جارێک کە شتیوان ناکەم، شتیوان ناکەم، من نامێ بێمەوە ئەم ژوورە، ناگەینمە ئەو ڕادێ. بەڵام مەقسەم چێ؟ لە ئینزار یەکەم و دووەم و سێم تا گەینتە سێم نیوەی دەرسەکەی وێرانە کرد ئەو مناڵە، یعنی ئەو مناڵە، ئەو دوانە، ئەو سیانە، ئەو چوارە. بە مامۆستاکان ئەمە زۆرە نابێ ئینزارەکانی بێتێ. هەستان باز مایە بەسەر ئینزارەکان، ئینزارێک مایە هەموو ئینزاری دووەم و سێەمە، دووەم نییە، سێەمە دەیەمێ. بەو شێوەیە توانیم بەرگە بگرم تر گەشتمەوە ڕادەی کە بەڕاستی گەشتمەوە ڕادەی بوون بە برادەرم. یعنی سێ لەو مناڵی کە هینەکەی فڕیا، قەڵەمەکەی فڕیا، مناڵێکی یەمەنی بوو. وتم هەموو سنفەکە سزایم ئەگەر هەڵنەسێ ئەو زەلامە نەڵێ من بووم، بێت بە دووە دوو قساکەین و لێشێ بورم. وڵا عقل یەکسەر دەستی هەڵبڕیم. وتم زۆرم پێخۆش بوو، بان گوتم گوێگرە، قەڵەمێکە هەڵاوە، ئەگەر چاوم چۆرکەیت باوکو دایکە بم بۆ محکەمە، پارێکی وایان لێ سەنم هەتا ماون هەڵنەسنەوە. تۆ چۆن قەڵم فڕێ؟ مامۆستا داوای لێبوردن نەکەم. تر دوای بووین بە هاوڕێ بەڕاستی، بەڵام ئەوەت لەگەڵاکەن کە مامۆستای تازە بی، کە بچیتە قوتابخانەیەکی تازەوە. لە قوتابخانەیەکی تر لە کێنت بووم، ئەمە سیستەمێکی زۆر جوانە بوو. هەر لەسەر بۆردەکە چوار خانیان دروست کردووە. خانەی یەکەم، مناڵێک ئەگەر ئینزارت دایە لەسەر دەمەتەقی و هەڵەوەڕی و قسەکردن و ناخۆشکردنی کلاسەکە، ناوی خەیتە سەرەوە. دوایەوە جاریش کە تکراری کرد، ناوی خەیتە خانەی دووەم، ئینزاری دووەم، جاری سێم خانەی سێم، جاری چوارم ڕیموف ئەنیشت، ئەبرێتە دەرێ لە پۆلەکە. ئەم سیستەمم زۆر بەدڵ بوو، بەڵام من ناوی مناڵەکان نازانم، نامەزان هەموو ناو چییە، ناوێکی وت مناڵێکی غایبی ئەمێ نەمەزانین تۆ دەوەی نایناسن. ئەوەی تازە چوومەتەوە مەکتەبە، هەموو مامۆستایەکی تازە تووشی ئەم کێشانە بێ بەڕاستی. مەسەلەن شتێکمانەیە پێڵێن زەنگی تەلەفۆن، ئەو پێڵێن ئەفسوناوی، زەنگی تەلەفۆنی ئەفسوناوی. زەنگی تەلەفۆنی ئەفسوناوی چییە؟ مناڵێکی زۆر عاقڵە، زۆر باشە، ئیشەکانی بە چاکی بە بەڕێوە، ئێوارە تەلەفۆن بۆ دایک و باوکێکی، ئەم مناڵەکە ئەمڕۆ زۆر باش بوو، زۆر چاک بوو، بوو، دیاری بۆ کردن، پێڵاوی بۆ کردن، کراسی بۆ کردن، ئەوە زۆر خۆشە. بەس ئەو زەنگی تەلەفۆن ئەفسوناویە کە بۆ مناڵێکی زۆر هەڵسوکەوت خراپەکەی، یەکسەر باوکە دایکەکە تێگا، ئەڵێ ئا چییە؟ یەکسەر زۆر ناشین جواب دەیاتەوە. هەنێکیان ئا چییە، چی کردووە؟ ئیتر هەنێجا گوێش لە جنێوە بێ بەڕاستی بە تۆش و بە مناڵەکەش. مەجبوری بی تەلەفۆنەکە، ئەڵێ ئەوە من ئەو تەلەفۆنە داختەوە نیم لەگەڵ ئەم دەمەتەقەیە لەگەڵ ئێوە. زۆر لەو بابەتەش هاتۆتە ڕێ مەسلەی سزادان، لەبەرەوە زیاتر ئەو تەلەفۆنم ناکرد. با بینە سەر پێشەنگی مامۆسای. مامۆسای پێشەنگ کێ؟ مامۆسای پێشەنگ دوو بەشە. بەشی یەکەم پێوەر و process ە کە دەبێت مامۆسا پیا تێپەڕێت و بەشی دووەمیش کارمەندی هینە، professional ی تایبەتمەندی کەسیە. حەزەکەم بێمە سەر بەشی دووەم چکە زۆر گرنگە. ئەڵێ مامۆسا لەلایەن کۆمەلگاوە باوەڕی پێبەخشراوە لە کارە professional ەکەی ئەو ئەبێت بەرزترین و مەزنترین هەڵسوکەوت و ڕەوشتاری بنوێنێت بە مانای زانستی ئەدەبیات. Ethics پێڵێنەوە لە ناو قوتابخانە و دەرەوەیە. ئەمە پێنج بەندە، حەز ناکەم بیخوێنمەوە چونکە ئەڵێ چی؟ ڕێز و پایی قوتابیەکە بگرێت، پەیوەندی بنیات بنێت لەسەر بنچینەی ڕێزگرتنی بەرامبەر لە یەکتری، هەروەها هەموو کاتێک چاودێری لە باری ڕۆحی کارمەندی مامۆستایەتیەکەی بکات. حەزەکەم بەس باسی ئەو نوقتەیە بکەم و بەراوردی کەم بە کاتی زمانی خۆمان، کۆتایی 60 ساڵانی 60 و 70ەکان. مامۆستا پێویستە گیانی کارەکتەری culture ی ناو کۆمەڵگا و قوتابخانە بێت. باسی ئەوەتان بۆ کەم کە لە قوتابخانە بووم، لە ئیبتیدایی لە گەڕەکی سەرشەقام بووم، کۆمەڵی مناڵی دەوڵەمەند هەبوون دالاستیکیان پێ بوو. من بەڕاستی دەلاستیکێکم پێ بوو، بەڵام من بەرناهاوم. مامۆستایەکمانە بوو، هاوین بوو، ئەوان دەلاستیکیان هەڵڵا، ئەوان لە بەرەوەی باوکیان گەورە بوو، دەوڵەمەند بوون، سوڵتەیان هەبوو. ئەم مامۆستایە سێ مانگ، وەرە لە بیری نەچێ، سێ مانگ ئەمەی لە بیر بوو. هاتمەوە مەکتەب لەسەر شەقام، دوو مناڵی سنفی شەش هێنا، دارێک هێنا، قاچی بەرز کردمەوە، پێڵاوی داکەنم، فەلاقەی کردم. ئەو پرسیارم لە خۆمە کرد، مامۆستا باشە من نە دەلاستیکم هاویش نە هیچم هاویش، ئەو مناڵانە لە مەکتەبێکی تر بوون، ئەوان لە مەکتەبی بێکەس بوون لەسەر شەقام، ئەو مناڵان لە مەکتەبی بێکەسن، توانی وتی دەمە داخە جیقن. سێ وشانە بەکاری هێنا، مەسەلەن حەزەکەم ئەو وشانەی ئەو زەمانانەتان بۆ بەکاربێنم، توانجەکان بەکاربێنم کە زۆر غەریبن، لێرە نووسیمەتەوە بەڕاستی. چیقن، کەلام باوگاو، تێگەی ئەو وشانە حرفشەی کەلام باوگاو، یعنی تۆ بە ئاشکرا تۆ جنێو بە باوکمەیت، تێگەی کە ئەچم باوکمەوە وت کاکە و مامۆستایە جنێو بە تۆش دەستی خۆش بێت تەربێتە دەیە. ئەو سەری مقارنەی ئەوە بکە بە ئەمڕۆ. دەمت داخە، جیقن، کەرام باگۆ، سەلکە زۆڵ، قوڕم ساغ، ئەم شتانەم هەمووی پێوتراوە لە ئیبتیدایە. جا وەرە سەری ئەم وەسفانەکە، هەمم لە کاراکتەری دەروونی دەیە، هەم لە کاراکتەری مێشکی دەیە، هەم لە لەش و لاریش دەیە. تۆ مناڵێکی ڕیوەڵی بچکۆلانەی ئەسا هەموو جار هەموو جیقنی یانی چی؟ ئێستا نازانم جیقن یانی چی بەڕاستی. تێگەی یا قوڕم ساخ یانی چی؟ اینجا ئێمە مامۆستایەکمان هەبوو کلیلێکی ماڵەوەی هەبوو، هەر بە کلیلەکە کە یا بەسەر تا گرمەیە هات. ئەو مامۆستایانە ناویان نابم بەڕاستی، بەڵام حەزەکەم باسی ئەوە بکەم کە ئیتر هیلاک بووم بەدەستیانەوە. دوای بەنم کەم وتم کاکە وەرە فریام کەوە، من ئەم دامە پڵۆسێ و دامە پڵۆسێ، من بێدەنگم، فەقیرم، بەسە زمانم، قسە ناکەم، تاقەتی خەڵکم نییە، تاقەتی هەراهوریام نییە. کاکە گیان من لە شەش ساڵیا دایکشم بەجێ هێشتبووین، خوا عافیکە، ئەمڕۆ یادی مردنیشی بوو بەڕاستی کام کۆڕای گەڕم. لە شەش ساڵی دایکم بەجێشتم و سەدمێکی گەورە بوو بە من. لە پڕ باوەژن خۆی کردەوە ماڵاڵێ من دایکتم، جا وەرە بچۆرەوە مەکتەب و فەلاقە و لێیان و هەستان بە نەنکم وتم بێ فریام بکەوی. بەڕاستی باسی دوو سێ مامۆستای زۆر خۆشەویست و نازدارەکەم، باسی بەڕاستی حەدم نییە. من عایلەکەمە چوار پێنج مامۆستای تایە، بە تایبەتی خوشکەزاکان، باسی ئەوە ناکەم کە لە هین بم لە مامۆستای کورد بم، بەڵام ئەو شتانەم توش بووە و خەڵکی تریش تووشی بووە. مامۆستایەکمان نەبوو، حەزەکەم بێمەوە سەر ئەوەی کە ناوەکانیان بێنم چۆ ناوەکان نووسیوە. نەنکم چوو بۆ لای مامۆستا شێرکۆی حەمە سەعید ئاغا بوو، لە بنەماڵەی خێزانی ناوی قاغا بوو، چوو پێی وت، وتی کاکە ئەم مناڵە ئاوای لێکرد. ئەم مامۆستایە بووە پەناگایەکی زۆر خۆشەویست و شیرین بۆ من، هانیام لە دووی ئیبتیدایی بۆ سێ بۆ چوار لەگەڵم هاو تا پێنج. مامۆستا شێرکۆی حەمە سەعید ئاغا کە لە بنەماڵەی خێزانی مامۆستا نامیق ئاغا، کاک نامیق ئاغای شەهید بوو، پیاوێکی زۆر نازدار، پیاوێکی زۆر مێرەبان. هەستم بە بوونی خۆمە کرد، هەستم کرد من ئەبێ بخوێنم، ئەبێ بنووسم، ئەبێ فێری spelling بم، ئەبێ لە هەموو دەرسەکانە ڕێزی خۆم بگرم بۆی لای ئەو خۆشەویست بم. کابرایەکی زۆر مێرەبان بوو. دوای مامۆستایەکی ترمانە بوو، مامۆستا زاهیر، هەر لەو گەڕەکی، هەر لەو قوتابخانەی سەر شەقامە. دوای قوتابخانەی سەر شەقام گۆڕا بە قوتابخانەی کوردی. مامۆستا زاهیر وێنەکێشانیشی پێوتین و کشتوکاڵیشی پێوتین. لە جادەی کاوە لەسەر و بەرامبەر ئەسحاب سپی دوکانی ئاڵتونچیان هەبوو. ئەم مامۆستایە زۆر مێرەبان بوو بەڕاستی. دوای ئەوەی ترەوە بوو گوێزامانەوە چوومە قوتابخانەی مەڵکەنی. لە قوتابخانەی مەڵکەنیش دوو مامۆستای زۆر شیرین حساب ناو مثلا من لەو ماوەیە هاوڕێیەکی زۆر خۆشەویستم عومەر دەروێش کە لە پۆلەکەمانە بوو، وێنەیەکی بۆ ناردم، سەرم کرد من لە تەنیشت ئەو مامۆستایەوم لە هەموو پۆلەکانە. وێنەیەکم لە کاتی وێنەی ساڵانە ناوی مامۆستا نەزیر نەقشبەندی بوو، مامۆستایەکی زۆر خۆشەویست و مێرەبان بوو. ئەمە هەر خۆی ڕێز و ئیحترامێکی وایە گرتم، زۆر دەسێنا بەسەرما، ئەیزانی کە من مەسەلەن دایکم نییە و ئەمانە. ئەمە خۆشەویستیە بۆ مامۆستایانە. ئینجا مامۆستایەکی ترمان هەبوو، مامۆستا جەمالی عومەر مڵۆزم بوو، ئەمە بەڕێوەبەری. ناوی چی بوو، یاریدەری بەڕێوەبەر بوو. ئەم مامۆستایە ئەو ساڵی 72 بۆ 74 خۆش کرد بوو لە قوتابخانەی مەڵکەندی. قوتابێکی هێنایە دەرەوەی گۆرانی نەورۆز بڵێ، سرودی نەورۆز بڵێ، میهرەبان بوو، ڕوو خۆش بوو، حەز دەکرد دایم بچی بۆ لای پرسیاری لێ بکەی. ئەو مامۆستا جوانانەی کورد کە نایانەوە یاخوا ئەگەر ئەوەی کە لە ژیانە نێ یاخوا ئاسوودە بژی، ئەوەشی کە لە ژیانە یاخوا تەمەنی درێژ بێ. بەڕاستی ئەمانە ئەو شتانەن. مەسەن باسی چیەکە مقارنەی ئەوەکەم بە ئێستا مناڵی لێرە ئەڵێ ئەگەر ئازای پەنجەم تێوە بە کە شەڕیش بکەن من ناتوانم ناوبژیان بکەم، پەنابم بەر قوتابەکانی تر ناوبژیان. شەڕ دوو جار شەڕ ڕوویاوە لە هەژمانی ڕابردووە لە دەرسەکانمان، مناڵ لە یەکتریان ناوە، قژی یەکتریان ڕاکێشاوە بە مناڵەکان و کاکە بۆ نییە پەنجەی تێ بێ. مثلا مناڵێکمە بوو دەرسەکەی تێکە، ئەموو بە یارمەتی خۆ توانیم بچیتە دەرەوە، ئەچۆ ناو دەرگاکە نە ئەجوڵان نە ئەڕۆی. کاکە ئەموو بە یارمەتی خۆ بچوو ئەو دی دەرگاکەەوە، با دەرگاکە داخەم، ئەوی ئەگەر ئازای پەنجەیە کردەوە. وەرە مقارنەی ئەمە بکە بە فەلاقە و لێدانی ساڵانی 60 و 70 و نازانم لە چەنە دار و کێبڵ لابرا لە کوردستانە. باسی ئەوە کەم کە ئەڵێ وەزارەتی پەروەردە و خوێندن، ئێ ئەکاکە بۆ پەروەردە بوو؟ پەروەردە نەبوو بەڕاستی. ئیتر ئەمە زۆرە ئەو باسە، ئەو بابەتە کە ئەڵێ مامۆستا، باسی ئەم کرد مامۆستا کە چۆن ڕێزی قوتابی بگرێ. ئێمە لێرە ڕێزی قوتابی ئەگرین بەرامبەری، من نازانم لە کوردستان چۆنە. جا ئێمە سەر بەشی دووەمی مامۆستا کە پێڵێن وانە گوتنەوە. وانە گوتنەوە گەشتونیتە خۆشەکەی ئاخیری ئیشەڵا. ئەڵێ چی؟ چاوەڕێ و هیوایەکی بەرزدا. کاک ڕزگار گیان چیم لێ هات؟ ئازیزان دۆستان نازانم ئەوە خەتەکەی کاک ڕزگار بڕا، بەڵام هەتا لەوەیە بێتەوە من حەزەکەم سەرگوزشتێکی کاک ڕزگار گیان بەخێر بێیتەوە. چاوەکە چی بوو؟ نازانم لای تۆ بڕا. نە ئەو خۆ من لەبانەوە قساکەم شتەڵێم وەڵا سەیرم پێ. نا لای تۆ بڕا، لای منەوە نەبوو، نازانم بۆچی نەما. وەڵا لە کوێ بڕا هەتای بیرم خێتە چکە زۆر شتی جوان. باسی ئەو مقارنەیە بوو لە بینی مامۆستا لە وڵاتانی لێرە لەم وڵاتانە و لە لای لە وڵاتی خۆمان و لە مەسلەی دوایی ئەوەی باشە باشە لێدان نەما، نازانی لە کەیان نەماوە، کەی هین بووە. چاکە چاکە باش. گەشتی تەوانە. بەڵام کاک ڕزگار من حەزەکەم لێرەوە مداخلەیەکی ئەوە بکەم. فەرموو. خۆی لە لای خۆم لای خۆشمان مامۆستا هەبوو وانەی خۆشەویستە کرد وەکو خۆت باست کرد، یعنی من خۆم تووشی ئەوە بوومە. من لە هەموو ژیانی فێرخوازی خۆمان لە یەکی سەرەتاییمەوە هەتاکو یعنی لێدانم وابزانم چەند جارێک لێدانم خواردووە، چەند جارێکی کەم، بەڵام لەبەرەوەی زەوقی نووسین وەکو تۆ باسە کرد زەوقی نووسینم لا دروست بوو، زەوقی نواندنم لا دروست بوو، ئیتر ئەمانە با بڵێن حەز، ئێمە کەرکوکی ئەڵێن زەوق، حەزی نووسین و نواندن و تەنانەت دەرهێنانیش، یعنی حەزی وێنە کێشان. من مامۆستایەکم وەبوو مامۆستا سەباح یادی بەخێرە گەرماوە، لەو ماوەیە وێنەیەکی ئەوم لەگەڵ خۆما دانا، وابزانم ئەویش هەر تورکمان بوو، نازانم تر ئەگەر کورد بوو بێ یا تورکمان، وەلحاسڵ بەس مەبەستەکەم لە چی بوو لەوە بوو وانەی وێنە کێشانی لام خۆشەویست کردبوو. من لە 4 و 5 و 6ی سەرەتایی وێنەم فۆتۆگراف با بڵێن تابلۆی من لە سەر ئاستی کوردستان پێشانگای مەکتەبەکانە، خوێندنگاکانە، چالاکی قوتابخانەکانە هەڵواسراوە. ئێمە ئەو مامۆستایە مەسەلەن هانی داوم، ئەی بردمە مەرسەمەکە، من و چەند کەسێکی کە بووین ئەی بردینە ئەوێ، بە تایبەت ئەو وانانەی کە ها با بڵێن مامۆستات نییە، مامۆستاتان نییە، پێمانەوە دەرسی شاغر کە مامۆستا نابێ و ئیتر ئێمەش چی بکەین، بانێ کردین ئەید وەرنە پۆلەکەی من، وەرنە مەرسەمەکەی من، لەوێ وەرن وێنە بکێشن. ئێ ئەمە زۆر بوو مامۆستایە و تەشجیعی کردم. من ئێستاش دەستی ڕەسم وێنە کێشانێکی باشم هەیە. ئەوەتانێ مەسەلەن ئاگا لێ بوو لەوانەکەی کاکە ڕێناسە لەسەر پۆستەر مەسەلەن گەنگەشەی باشمە کرد، شیکاری باشم هەبوو بۆی. ئەمە لە مناڵیەوە ئەمەم تیا دروست کرا، لە نواندنە لە مناڵیەوە تیام دروست کرا، لە نووسینە لە مناڵیەوە تیام دروست کرا. مەسەلەی فلیم با بڵین مناڵ بووم، کەسوکارم لە ناو ماڵەوە هەموو دانیشتن بە دیار تەمسیلەکانی حاجی مەکی، ئەوە کاک ڕزگار هەمیسان ڕۆشتەوە هەتا دێتەوە، بە دیار تەمسیلەکانی حاجی مەکی، بە دیار تەمسیلەکانی ترەوە کە دانیشتن و تر شیکاری بۆ کرا. ئێ من مناڵێ بووم ئەمەم وەرەگرت. ئەو وانانەی ئەو با بڵێن لە خێزانەکەمەوە لە مەکتەب کە باسەکرا یان لەو زەمانەیە لە ڕادیۆی قەسری شیرین نازانم کاک ڕزگار ئەگەر ئاگات لێ بێ جاران درامای ڕادیۆیی هەبوو. ڕادیۆیی بوو گوێمان لێ گرت. هەموو دانیشتین. بەسەرهاتی شەو کە ناوی بەسەرهاتی شەو بوو گوێمان لێ گرت. هەموو دانیشتین بە دیاریەوە ماڵی ئێمە دراوسێکان ئەهاتن قەڵەباڵغ بوو ماڵمان جاری وابوو تەلەفزۆنیان زانی درامایەک نییە یا شتێک نییە تەلەفزۆنەکەیان ئەکوژانەوە گوێیان لە ڕادیۆکە ئەگرت. ئێ من ئەمە هەموو دانیشتووم ئەمانە هەموو چۆتە خوێنمەوە. بۆیە ئەمڕۆ ئێستا من بوومە بەو کەسەی کە لە خزمەتانە. وایە ڕاستە. چاوەکەم کاک ڕزگار گیان فەرموو باس بکە. ئێستا من سەریکە ئێستا ئەمەوێ بەڕاستی ئەو lecture ە هەر واز لێ بێنم ئەوە چکە ئەم مەوزوعەکەمان خۆش بوو. من چوومە قوتابخانەیەک یەکەم جارم بوو لە کێنت. یەکەم جارم بوو ناردیانم بوو ئەوێ وتیان کاکە تۆ سێ مانگ لەم قوتابخانەیە بی پێم بەدڵم بوو شوێنەکە بە دوور بوو. پاش هەفتەیەک هەستم کرد department ێکی زۆر گەورە بوو یعنی بەڕێوەبەرێتێکی زۆر گەورە بوو دراما چوار مامۆستا بوو سێ ئافرەت بوو من بووم ئەو کابرایی کە وازی نابوو خێزانەکەی مردبوو گوناح بوو نەیویست بێتەوە ئیتر ئەو سێ مانگەم لێ بووم لە هەفتەی دووەمە هەستم کرد مامۆستاکان بانگمەکەن ئەڵێ وەرە ئەم مناڵە و ئەم مناڵە ڕسمەکانیان پیشان لە دەرسی ڕمژەوم بەڵێ نانا ئەمانە زۆر هارن زۆر دەمەوەڕن زۆر چۆن لە دەرسی تۆ ئەمە تەڵەبەی منە ئەبێ بێتە دەرسی منەوە ئێتر دوایی چوم مناڵەکانم دە حساکەیان ئەو کاکە تۆ بووی تە دەرسی منەوە من تۆ ناناسم نازانم چی بووی تە دەرسی منەوەی مامۆستا وا دەرسەکە خۆشەکەی وا هانی ئەدەی هەموو مناڵەکان باس دەکەن بۆیە ئێمە دەرسەکە تکا لێکەم کێشەم بۆ دروست مەکە. چەند جار ئەمە دووبارە و سێبارە بۆ تر دوای وام لێ هات کە ئەچوومە پۆلێکەوە وت ئەگەر لەم پۆلەی منا نەبیت سزای دەرەجە دوو دەیەم 40 دقە ئەمڕۆ حیج دەکرێت کاتێک من دوو سێ ڕایەک دە دەرەوە بۆ چکە ئەی مناڵەکانی دەرسەکە دەرسەکە جوانەکەی بینی خۆمان بێ وشەیەکی ناتوانم بیڵێم مەسەلەن ئەو ئافرەتە چەند بێتاقەتکەرە boring بێتاقەتکەرە و بێزارکەرە لێرە ئێمە سەر ئەوەی کە هاندان کاکە یەک مامۆستایە یەک کەسە هان دەدا من مامۆستا شێغەریب هەیە شێغەریب حاجی مامانی ئەوە هانی یام کە فێری ماتماتیک و فیزیا و کیمیا و ئەوانەی کردم مامۆستایەکی زیرە بوو ئەوە هاندەری یەکەمم بۆ ئیجا من هاندەرم نەبوو من خۆم چوومە تیپی نواندن خۆم چووم بە دوای نەشاتی مەدرسی خۆم چووم شانۆیم کرد ڕۆژ یەکێک لە گەنجەکانی وەڵا فەخر بین بە خۆمان کەس هانی نەدای هاندان زۆر مویمە لە قوتابخانەکانە کاکە سەرکەوت تۆ ئەبێ دایمە هان دایمە من تەشجیعیان ئەکەم دایمە هانیان بەس هاندانی جەماعی نا هاندانی جەماعی بە ئینگلیزی پێڵێن empty یعنی بەتاڵە ناوێ بە هەموو کلاسەکە بڵێ ئافرم دەستان خۆش بێ هەمووتان عەزیمن نا هاندان ناویە بیت ناوی مناڵەکە دەست خۆش فلان ئافرم ئەمە جوان بۆ ئەو چاک بوو دایمە خەریکی ئەو شتانە بووم مەسەلەن قوتابخانە هەیە 29 مەرجی داناوە وەڵا لەبەر دەستمایە وەڵی نازم بوار نەبوو 29 مەرجی داناوە ئەڵێ مناڵ نابێ ئاوا بکە ئاوا بکە بکات سەری هەر 29 مەرجەکە یەکەم ڕۆژ لە مامۆستایەکم پرسی وتم تو شەرەفێ کە تەمەنی 12 و 13 ساڵان بوو چەنی ئەو 29 کردووە ئەوی لەوە زیاتر وتم بۆ هینانەکەن سەری کرد کێشەکە لە چیایە لە فیزیای ئەڵێ بێدەنگ بە لە بەیانی ڕیزە بەستی ئەڵێ بێدەنگ بە قەمسەڵەکە چاکە کراسەکە داکەنە ئەوە وا لێ بکە قەمسەڵەکە و ئەوە وا بکە وا بکە ئەمە لە ڕیزا ڕیزی بەیانیانەکە ڕیزیانەکەن تەمان ئەمە شتێکمان هەیە پێڵن form من مراقیبی پێڵێن لە کوردستان مراقیبی پۆلێک لەو بەیانیە ئەم مناڵێت ئەوڵێ بێدەنگ بە ئەوڵێ دەمە داخە ئەوڵێ بەزڵێ ئەوڵێ هەستە ئەوڵێ بڕۆ کاکە کە یەتە دەرسی ڕیازە و پێڵێن PE Physical Education وەرزش و دراماوە هەڵەبەزێتەوە بەرزە بێتەوە نەڕێنێ یاقیڕێنێ ئیتر خۆ ئەبێ نەفەسێکیان بیتێ من ئەو نەفەسەم ئەیانێ تەمان لەسەر دەکەوێ بۆ لەسەر دەکەوێت چون تۆ کە یەتە سەر ئەوەی شتێکی پێ ئەمەوێ پێیان بڵێم ئەوەم لە ئێوە ئەوێ ئەمڕۆ ئەوە دەرسەکەتان ئەوە لەسەر screen ەکەیە ئەمەم بۆ بکەن ئالێرا هەنێ جار لەوانەیە گوێ لێ نەکرن ئەو زەری بێ ماوە لەبەرەوە قورس مەسەلەن بە قورسیە مەدەن ڕۆ چوومە قوتابخانەیەک حەزەکەم باسی ئەو قوتابخانەیە بکەم ئەوی ڕاستی بێ کتێبەکەشم پێشکەش بۆ قوتابخانەیە کردووە قوتابخانەی بیکلی چوومە قوتابخانەیە هەمووی کوڕ بوون لە ڕەوزەوە تیا بوو تا سنفی هەشت باوکو دایک ساڵی 15,000 پاوانەیە ئەم مناڵە تا سنفی هەشت 15,000 لە دوای هەشتەوە لە سنفی نوێ قوتابخانەی ترەیە ئیتر پارە نایە باوکو دایک پلن bursary بە خۆڕایی ئەخوێنێ تا زانکۆ چوومە ئەو قوتابخانەیە. بەم عەقڵیەتەوە ڕۆشتم کە لەو مەکتەبانە چۆن عەزێتیان نابم ئەو ساڵە. بێدەنگ بە، ئەوە بکە، ئەوە بکە، ئەوە بکە، ئەوە بکە. سەیرم کرد زۆر ئاقڵن، زۆر کوڕی چاکن. ئیتر ڕۆژێ بە مامۆستایەکم وتم ئەرێ توانی باسی ئەم مەکتەبە و ئەم مناڵانەم بۆ بکەی؟ وتی ئوستاز باوک و دایکی 15 هەزارەیە، ئوستاز باوک و دایکی ماشەڵا ملیۆنەرە. ئەمە وا دوایی خێرا وتم بەخۆم وتم ڕزگار ئادە بەرەوە ئادە بەرەوە ئاوا دەرس ناوترێتەوە لەگەڵ ئەمانە ئەمانە دیارە زۆر کوڕی چاک و عاقڵن. ئیترەوە بسوتۆ مامۆسای دراماکە نەخۆشکە و کۆرۆنای گرت، مناڵەکانیش زۆر تین بوون، خواخوامان هاچی مامۆسای کۆرۆنا بگرێ بەس تۆ نەڕۆیت. منیان بر بۆ 3 ڕۆژ 3 هەفتە گلیان نامەوە. 6 مانگ لەوە پێش لە قوتابخانەیە بووم. ئەم جومعەی ڕابردووە هەر پێرێ داوایان کردمەوە چوومەوە، باوەڕکە کاک سەرکەوت هەرکە بیستیان لەگەڵ کابرای مەسوولە بمبا بۆ کلاسەکەم ڕیز بوو بوون، ئەتوانم بڵێم 100 مناڵ ڕیز بوون، چەپ بە چەپ لە ڕێزان بەخێراتنیان کردم، بە چەپ لە ڕێزان. ئەوە شەیە کاک کە لەیا پێ ئەڵێن چی؟ ئەڵێن managing behavior zero، یعنی بەڕێوەبردنی هەڵسوکەوت سفرە لەیا. ئێستاش زۆربیان هاوڕێ بوون، زۆربیان برادەرن، زۆر حەزەکەم بێمەوە لێ دەرس بڵێمەوە، بەس طموحی من ئەو مەکتەبە نەبوو، لەوەی من ئەمویست GCSE بڵێمەوە، BTEC بڵێمەوە، A level بڵێمەوە، بۆیە نەچووم داوای ئەو قوتابخانەیە بکەم. ئێستاش پەشیمانم، ئینشاڵڵا بچوومایەوە لەوێ 2-3 ساڵ ئیسراحەتم کردایە. جا کاکە سەرکەوت نایەمە سەر ئەوەی مامۆستا چییە، مامۆستا کێیە، ئەبێ چی بکات چی نەکا. ئێستا من شتێک هەیە زۆر بەلامەوە گرنگە، ئێمە سەر وانە، ئەوەی ئاخیر کە ئیتر لە وانەی دراما، ئەوە مەبەستە گەورەکەمانە بۆ کوردستان. دوای ئەوە با بڵێن پرسیاری برادەرانەیە و باشە پرسیاریش ئەوانش وەکو من و تۆ یادگاریان هەیە، هاوبەشمانە بن. زۆر چاک. زۆر خۆش بێ. بەڵێ. کاکە لەوانەی درامایە ئەم lecture ەم لەسەر ئەساسی ئەوە کردو کە ئێمە لە کوردستان ئەو ڕۆژە مامۆستایەکی زۆر هاوڕێی خۆشەویستمان هەیە، ئەویش مامۆستای سیرامیکە. پارچوومەوە کوردستان، وتی لە گیرفانی خۆم جانتا و نوێ خشتم بردەوە، وتی لەوێ workshop ێکم کردەوە. مەریوان جەلال، کاک مەریوان جەلال، باوەڕکە کا خاڵە مەریوان ناوەکەتم لەبیر چوو، داوای لێبردنەکەم مێشکمەوە. کاکە مەریوان جەلال چووەتەوە کوردستان، لە کوردستان لە سلێمانی workshop ی کردێتەوە، یەک قسەی کرد زۆر زۆر گرنگ بوو. وتی کاکە ڕزگار ئێمە لە کوردستان سەدەها کتێبی تیۆریمان هەیە، بەڵام پراکتیکمان نییە، نازانین وانەی سرامیک چۆن بڵینەوە، نازانین وانەی وێنەکێشان چۆن بڵینەوە، میوزیک چۆن بڵینەوە، وانەی دراما چۆن بڵینەوە، پراکتیکیمان نییە. لەبەرەوە زۆر پێویستە کەسانی وەکو ئێمە بڕاتەوە هاوینان. تەواو من ئەو 2 ساڵە داوایەکەم بەس بینی خۆم هەر کەس بە خەیاڵیشان نایە. من پار پێرار داوام کوتم کاکە کەلار دەربەنی خان و خانەقین و کفری بابێت. ئازیزان جارێکی کە کاک ڕزگار وا ڕۆشتەوە، بەڵام با من لە پرسیارێکی لە کاک هاوار مستەفا، ئەمەیان نەک کاک هاوار مستەفا خان نییە، کاک ڕزگار هاتمە سەر ئەم بەشداری کاک هاوار مستەفا برای هاوڕێ مستەفا و لەگەڵ لات فێرخواز بووە لەگەڵتا. خۆشەویستیم بۆ کاک سەرکەوت بۆ بەڕێوەبردنی پرۆگرامەکە و خۆشەویستی تایبەتشم بۆ مامۆستا ڕزگار کەریم، بە شانازیەوە مامۆستا ڕزگار منی خستە سەر شانۆ ساڵی 1982 لە شانۆیی مناڵە بچکۆلەکە و گەشتی چارەنووس کە لە ڕێی شەهید ئەریوان عومەر دەوڵەتەوە تا ئێستاش بەردەوامم لە کاری هونەری، جێ شانازیە. کاک هاوارجان بەختت هەبووە و کاک ڕزگار مامۆستا بووە و کەسانی ئاوا دڵسۆز مامۆستا بووە. منیش باسی ئەو بەختەم کرد، منیش بەختم هەبوو تووشی کۆمەڵێ مامۆستای باش بووم کە منیان وا پێگەیان ڕێیان بۆ خۆشکردم لە سەرەتاییە و ئێستا لە خزمەتتان نابم. بەڵێ کاک ڕزگار. ڕاستە کاکە هاوار و هاوڕێ دوو برا بوون، ئەریوان شەهید ئەریوان عومەری دەوڵەت هێنانی خزمیان بوو. زۆری تریش ئێستا لە وێنەکانە نازانم تۆ ڕێناسی نەدی لە وێنەکانە؟ پەیکەرەکە دیت ڕێناس و باکۆ و فەلاح عیزەدین و زۆربەی ئەوانە کە ئێستا بەردەوامن. بەڕاستی باسی چیەکەم؟ باسی ئەوەکەم لەوانە بەڵێ وانەکە کاک سەرکەوت وانەکان کە داێنیت وانەی زۆر تایبەتیە. مەسەن پۆلی 7 کە لە شەشی. ئازیزان با بێینە سەر هینی ڕووناخان ماشەڵا حەوسەڵەت هەیە حەوسەڵەت باش هەیە من خۆم لەگەڵ مناڵە ئیشم کردووە هەموو ئەوانەم بەسەر هاتووە بەس تەیارەی کاغەزیان تێ ئەگردم یان هەندێ حەزەکانیان ئەکرد حەرەکاتیان ئەکرد بەرامبەرم وە خۆیان نەکرد بە ئاژەڵ بۆم زمانیان دەرێنە یان گوێیان نەگرت هەندێ جار لاسایی دەنگی سەگیان نەکردەوە ئەیانوت وە وە وترە شتانە ئەمەیان ئەم خانمە ڕووناخانە خوشکی هاوڕێ هاوڕێکمان هەبوو باڵا بەرزێ بوو قژلول ئەویش لە ئیشی شانۆیەکانە بەشداری ئەکرد بەس ڕووناخان خۆی زیاتر لەگەڵ هاوڕێ برایە ئەهاتن بۆوێ بۆ بینینی شانۆیەکان و خۆیم نەبینی نواندن کات ئیتر ئەویش باسی ئەوە کە باسی تۆ کە کاک ڕزگار گیان ئەڵێ حەوسەڵەی باشت هەیە من لەگەڵیشم مناڵە ئیشم کردووە مناڵ بێتاقەتیان کردووم بەڵێ کاک ڕزگار گیان. فەرموو ئەگەر خەڵکی تر هەیە بیخوێننەوە. وەڵا ئیتر ئەوە ئەوەی ڕووناخان ئینجا دوای ئەوە ئەوەی کاک تەنیا چونکە ئەمەیە بابەتەکەی خۆ بێ بەس کە ئەپچڕێ ئەمەیە باشە. زۆر چاکە ئینجا پیلان و پێکهاتەی وانەکان بە چاکی دابنێ مثلا زانیاریەکان وا دابەش بکە هەروەها تێگەشتنی پێشکەوتنی وانەکەت بەهۆی کاتێکی تایبەت کە لە چرکەی یەکەم من چوون بۆ قوتابخانەیەکی زۆر تایبەتی کە قوتابخانی مەسیحەکان بوو وانەیەکی 55 دقەی وتەوە هەموو ژیانم فەخر بە وانەیەکەم لە چرکەی یەکەمەوە تا چرکەی 55 وانەکە هی برێخت بوو لەسەر برێخت بوو وانەکە بە جوانی ڕێ بۆ مناڵەکان بردیان بەڕێوە مناڵەکان یارمەتیان نام تێگەی باسی ئەو قوتابخانەیەم کرد کە بە حیاتی وانەیەکم نەئەچوو ئاخر تێگەی بەڵام لە سنفی حوتەکان کوڕی و کچی چاکن سنفی هەشتەکان مثلا گەڕێ کەوتۆ لە گەڕێ کاسەیەکی سنفی هەشتەکان خراپ ئەچتە گەڕێکی ترێکی سنفی حوتەکان خراپە چ گەڕێکی ترێکی سنفی عیلاقەی بەوەیە مثلا پرسیارم لێکردن کاکە بۆ واکەن مامۆستای من پار حەو مانگمان لە کیس چوو بۆی کۆرۆناوە بە تەنیا بووین لە ماڵەوە بووین ئەموو خۆ هەر ئێوە نین ئێمەی گەورەکانیش تەنیا بوون ئێمەش گەورەکانیش ئەترساین ئێمەی گەورەکانیش چینە مەسەلەی خۆشەویستی فێربوونە بێ بچێنیەوە لێرا باسی کرد لێرا پلانەکانی داناوە بەریتانیا هەوڵی ڕۆشنبیری وا مناڵ فزول بێت بەرامبەری مەسەلەن ئەڵێ homework یان بۆ دانێ فەرمانی ماڵەوە بەڕاستی لە دراما مامۆساکەم زۆر بەدڵ بوو ئەوی قەت homework یان بۆ دامەنێ واجبی ماڵەوەیان بۆ دامەنێ لە درامایە ئەوە نییە گوناحن فیزیایان لەسەر کیمیا science یان لەسەر ماتماتیکی ئینگلیزی جوگرافیا نازانم چی زمانی فەڕەنسی نازانم ئیسپانی بۆیان دامەنێ دامنانە بە زۆر مەکتەب مەسەلە ئەڵێ چی لە بابەتی بەرنامەی قوتابخانەدا بۆ باسەکە هەوڵ بە کار بەسەر نەخشە کێشا مثلا من وانەم هەبووە مەکتەبەکە یایمەتی وانەکەم گۆڕیوە مامۆستاکەم ئەمە نا ئەمە ناڕۆ ئەم وانەیە ناڕۆ ئەو دەرسێکم تۆ ناڕۆ کاکە سەرکەوت سنفی بەڵێ. ئازیزان تەبعەن ئەوەی کە کاک ڕزگار باسی کرد لە مەسەلەی درامایە کە وا وانە وانەی دراما بوترێتەوە یەکێک لە تایبەتمەندیەکانی ئەوەیە تۆ چی لە ناو ئەو مناڵانێ ئەوە بێنە بیبوژێنەرەوە با خۆیان بیکەن وەکو نواندنە وەکو یاریەکانیانە وەکو گۆرانی وتنەکانیانە ئەوە کاک ڕزگارمان هاتەوە ئینجا کە تۆ ئەوەت کرد ئەوە ئەوە پێ ئەوە واجبەکەی خۆیەتی چونکە حەزەکەیەتی تۆ حەزەکەی ئەبوژێنیتەوە بەڵێ کاک ڕزگار گیان. جاڵچی من نازانم بۆ ئەم ئەم مۆبایلە من ئەسڵ لەسەر ئینتەرنێتی ماڵەوەم نازانم بۆ وایە کە بە حیاتی وێنە ئەڵێ وانەکانم وا بڵێرەوە کە بۆ توانا و پێداویستیەکانی هەموو مناڵەکان بگرێتەوە بزانە کەی جیاوازی تواناکان مەسەن شتێکی پێڵم فروق فەردیە تواناکان ئەبێ بدۆزیتەوە ئەنجا تێبگە لەوەی کە چ فاکتۆرێک ئەخەیتە کار سەریکە فروق فەردیە چیە من ئەڕۆم بۆ قوتابخانەیەک پاش سێ مانگ هەموو مناڵەکان ئەناسم لەو قوتابخانە ئیشەکەم تەواو بێ چم بۆ قوتابخانەیەکی تر هەردوولا دەسەکەین بە گریان ئەبێت من لە قوتابخانەیەکا ساڵێ بمێنمەوە من ئیش بۆ ئەیجنسیەکەم ئێستا ئەبێ ساڵێ بمێنمەوە کە ساڵێ مامەوە ئەو فروق فەردیانە ئەزانم چین وەکو باسی مناڵەکەم کرد dyslexia یە بوو بە زۆر ویستم پێی بڵێم بیخوێنەرەوە وامزانی تەحەدامەکە بەڵام وانە بوو مناڵەکە گوناح وتی من dyslexia م ئەبێ هەموو نەخۆشیەکانیان بزانم چییە تێگی ئەمە باسی وانەکانەکە لە وانەکانە باسی چیم کرد لەو پێش باسی وتمە توام نۆ وانە لەسەر شێخ محمود بنووسم لەو بینایە وانەیەکی ماتماتیکمان وتەوە ڕۆژی جمعە بە دراما ماتماتیک بە دراما شارلۆک هۆڵمز شارلۆک هۆڵمزمان کرد کەم ئەوە پشکنەرێکی ئیجرام و میجرامە کردمان بە ماتماتیک بە شێوەی ماتماتیک چۆن ئەم مناڵانە کەسێکە دۆزنەوە شتێکی پاشای دزیوە بە ماتماتیک ئەتوانم وانەی جوگرافیا دانێم. وانەی جوگرافیا توان وانەی مێژوو شێخ سعیدی پیران ئەتوانم وانەیە دانێن بەسەر ڕۆمانێکی شێرزاد حەسەن نەک وانەیە حەوانەشی لەسەر دانێ تێکی بەس ئایا چۆنی دانەی چۆنی ئەڵیتەوە شتەکان چییە؟ مەسەن شتێکمانە پێڵێن دوو ناو هەر کاشتە ژوورەوە بێ دوای غیاب مناڵەکان هەڵسن کۆمەڵی یاری و کۆمەڵێ چالاکیان پێ بکەی ئینجا دوایەوە ئەچیتە ناو بەشی دووەمەوە مەسەڵ چی گروپ گروپەکان هەموو گروپەکان بێکەوە دوایاڵێ چی ئەڵێ نەخێر چوار کەس پێنج کەس دوایاڵێ چی نەخێر مامۆستاکە و سێ مناڵ با performance ەکە پیشانی مناڵەکان بن چی بکەن مەس مەسەلەی script یعنی مەسەلەی وانەکان وەکو پێم وتی کاک سەرکەوجان هەر وەکو کاک مەریوان جەلالیش وتی پراکتیکەمان نییە لە کوردستان پێویستە زەرورە. کاک ڕزگار لەسەر ئەو خاڵەیان حەزەکەم تێبینیەک بدەم تێبینیەک هەموو خەڵک پێم وایە زۆربەمان دیومە فلیم کارتۆنێکێ فلیم کارتۆنی نێڵز بەڵێ نێڵز ئەو فلیم کارتۆنە کۆمەڵێ زنجیرەیە یعنی ڕێزە ڕێزە درامای فلیم کارتۆنە ئەمە خانمێک نووسیوێتەوە خانمەکە مامۆستا بووە و ویستویەتی دەرسی جوغرافیا بڵێتەوە. ئەها دەرسی جوغرافیا و باسی جوغرافیای جیهان و جوغرافیای وڵاتان و ئەمانە، بەڵام لە ڕێی زمان و عەقڵیەت و وەرگرتنی مناڵەوە هاتووە ئەمەی نووسیوەتەوە، نێڵزی نووسیوەتەوە. نێڵز کراوە بە دراما و ئەو خانووە خانمە وابزانم جایزەی نۆبڵ یان خەڵاتێکی گەورەیان پێ بەخشی لەبەرئەوەی وەرە تۆ ئێستا باسی ئەوەت کرد وانەی تاریخ مێژوو چۆن بڵێیتەوە چۆن بیکەی بە وانەیەک بۆ مناڵ. ئەوەتانی ئەو خانمە وانەی جوگرافیای کرد بە وانەیەک، کردی بە درامایەک، کردی بە زنجیرە درامایەک بۆ مناڵان و گەنگەشەی لەگەڵ مێشکی مناڵا کرد و مناڵی پەروەردە کرد و زۆربەشمان بینیومانە، من خۆم یەکێ لەوە بوومە هەموو هەڵقەکانیم بینیوە، مناڵیش نەبووم گەورە بووم. ئەزانی چیە کاک سەرکەوت گیان کێشەکە لێرەیە هەتا بەریتانیاش بەریتانیاش دراما زۆر ئیتیمامی پێ نایە ئیتیمام بە science و mathematics شتە کابرایەک مەقالێکی زۆر جوانی نووسیوە ئەڵێ drama as important as science and math پرۆفیسۆرەکەم گۆڕی ناوەکەی گۆڕی وتی وتی ئەنا ئەڵێ more important یعنی دراما لە science و mathematic مهمترە پرۆفیسۆرەکەم گۆڕی پرۆفیسۆرەکەم گۆڕی وتی نە لەمەولا کە ئەمە ئەمەتان وتەوە بڵێ دراما وەکو science و mathematic گرنگە ئەم وڵاتە گرنگی پێ نایە کاک ئەو غەرب پێ گرنگی پێ نایە نایەوێ مناڵ بیر بکاتەوە باسی چی باسی ئێمە باسی وانەمان کرد وتم من لە درامایە توام شێخ محمود بڵێمەوە مەسەلەن تۆ سەریکە ئێستا ئەتوانم وانەیەک دابنێم لەسەر خۆشەویستترین و ئەزیزترین ئافرەتی کورد خوشکە گەزیزە بە مناڵی گەزیزە و هاوڕێکانی چۆن دەستی پێکرد چی کێیە دددد ئەیهێنم ئیشەکانی مناڵان ئەتوانن چیرۆک و شتە بەسەرهاتەکانی خوشکە گەزیزە کە بە مناڵی بە بەرنمەیەکی مناڵان هەبوو بیکەنەوە تێگەی لێم گروپیان ئەیانخەمە گروپ و ئەیکەنەوە اینجا دوایی خوشکە گەزیزە کە ئەبێتە قوتابی ئەکادیمیا دوای خوشکە گەزیزە کە ئەبێتە مامۆستای پەیمانگای هونەرە جوانەکان جا دوای خوشکە گەزیزە کێیە چیرۆکەکانی ژیانی ئەتوانم سێ چوار وانە لەسەرەوە بنووسمەوە تێگەی مەسەن زۆر کەس قەیچەکە با لەسەر سیاسەتمەداری کوردیش بیکەی قەیچەکە با باوانەیە لەسەر سیاسەتمەداری کورد بکەی کێ کێ نییە ئەم سەرۆکە کێ بۆ سەرۆکە کێ نەبوو مێژوو science هەمووی لە درامای خۆی بینێتەوە کاکەس بەس ئەو مامۆستایە زیرەکە کێیە کە وانەکان دانێ؟ من ناتوانم بەڕاستی هەر هەمووی بە پێشمەرگایەتی بکەم تا ئێستا بە پێشمەرگایەتی ڕامان کێشا من ناتوانم دانیشم ئەم هاوینە حەچی 30 40 وانە بنووسمەوە بینێرم لە ها برادران بیڵێنەوە نا نا کاکە بۆ وەزارەتی خوێندن ئەمە ڕازی نیم لەم پەروەردە وەزارەتی خوێندن وەزیر یا هەر کەسێک لەوانەیە کەسە بانگمان کاتەوە ئەو کەسانە بانگ کەرەوە کاکە کە شتەکە ئەزانێ بانگم کەرەوە من ئامادەم لە حەزەکەی لە دهۆک لە سۆران لە هەولێر لە سلێمانی ئەچمە هەڵەبجە ئەچمە دەربەنیخان لە هەمووی ئەیڵێمەوە ئەو شش هەفتە حەو هەفتەمێ لە هەر هەمووی workshop تان بۆ کەم و مامۆستاکان مناڵەکان ێنین مناڵەکان چۆن دەرسەکە ئەبەن بەڕێوە میوزیک کاکە میوزیکم وتۆتەوە وەرزشم وتۆتەوە لێرە شتێکی زۆر خراپەیە لە بەریتانیا تۆ مامۆستای درامای بەڵام ڕۆژێک مامۆستای میوزیک غایبە ئەڵێ بێ زەحمەت تۆ ئەم دەرسە فەراغ دێ بڕۆ ئەو دەرسە بڵێرەوە ڕۆژێک دەرسی فەرەنسی متەوە خم فەرەنسی نازانم کاک سوتفە مفتیش ئەگاتە ژوورەوە لەو کاتە شانسمە بوو لەسەر PowerPoint ێک بووم ڕسمی تیا بوو بەرامبەری وشەی فەرەنسی تیا بوو ڕسمەکە بەرامبەر وشەکە بە مناڵەکان وت کێ زانێ ئەو وشەیە ڕەبت کا بەو ڕسمەوە باش مناڵەکانیان زانی بە پەنگ نەبووم. ئەو وتی فلان وشە پک کلیکمە کرد ئەیوت پڵنگ ڕاست دەرەچوو دەست خۆش دەست خۆش 2 دقە ئەوە بوو مفتیشەکە چوە دەرەوە یەک سەری بۆ بایام ئەوە دڵم خۆش بوو وتم خەی ڕزگاریان کردم چکە ئەوە نەبووە تووشی کێشە بووی ما مامۆستای فەڕەنسی نیم مام بۆ فەرەنسی ئیسپانیان پێ وتومەتەوە ئیسپانی نازانم کاکە بەس چییە لە قوتابخانە independent ەکانە لە قوتابخانە سەربەخۆکانە مناڵەکە هینێکی iPad ێکی پێ پڵێن شۆبی Showbiz ئیتر هەر کەسە ناوی خۆی software لە Showbiz ەکە مامۆستا شتەکەی بۆ ناردووە ئەوە بکە تۆ بەس چیەکەی بەسەریانەوەسی پێڵێن babysit ە دایەنیەکەی هەموو جار بە مناڵم کاکە من دایەنی تۆ نیم من مامۆستای تۆم مامۆستاکان نەخێرە بێ بیکەی ئێ بابە کاکە مناڵێک یە کورسی فڕێەیە کورە مناڵێک یە شەقەڵەیە من ئەمە دایەنیم پێ ناکرێ کاکە باسی وانەکانم کرد باسی وانە مەسەن لەوانەی وانەی زۆر وانە چوومەتە ژوورەوە لەگەڵ مامۆستاکانی ترشە با بڵێن لەوانەیە کە ئەتوانی باسی پاڵەوانێکی کورد کەین مەسەن ئەتوانین باسی حەبە پاڵەوان کەین ئەوە مامم بوو چۆن چوو چۆن بوو بە ملاکم چۆن بوو بە بەتەڵی عێراق توانی دووسێ دەردەسەر ئەم کابرایە لەسەر مێژووی ئەم کابرایە بنووسی ئەتوانی وانەیەک بڵێ تۆ لەسەر گەڕێکی سەر شەقام توانی وانەیە بڵێ تۆ لەسەر قەڵای کەرکووک ئەتوانی چوار وانە بڵێ تۆ لەسەر قەڵای هەولێر قەڵای هەولێر چییە بۆ دروست بوو کێ دروستی کرد چۆن هاو ئەمیرەکان بێنیتەوە وەزیرەکان بێنیتەوە مناڵەکان ڕۆڵەکانیان ببینن تێگەی ڕۆڵەکان تەوزعی بەسەریانە بەس ئەبێ پلانی وانەوتنەکە و ڕێک و پێک جوان محکەم بە شێوەیەکی علمی بێنیتە خوارەوە ئەو باسی وانەوتنەوە و پیلاندانانی وانەوتنەوە کە ئەم مەبەستی من لەم ڕۆ ئەمە بوو بەڕاستی بۆ مامۆستای کورد مەسەر پەیمانگای هونەر جوانەکان کاکە چ لە سلەیمانی چ لە هەولێر ئێستا نازم لە سۆران هەیە لە دهۆک هەیە نازم لە هەڵەبجەش هەیە کاک هیچ نوێ پەیمانگای هونەر جوانەکان بام کەرەوە با فێرێ بکەم چۆن وانەی دراما ئەڵێیتەوە ئاخر چووم 2013 چوومە دەرسەوە چوومە دەرسەوە سەرم کرد هەر وەزعەکەی بەغا کۆنەکەی هەشتاکان و نەوەتەکانە و یەک تەتەوری نەکردو نەخێر من یەک سانیە یەک چرکە نایاڵم ئەو مناڵی پەیمانگای هونەر جوانە زەرەر و زیانی پێ بکەوێ یەک چرکە ئەبێ ئەو بەرهەمی هەبێ ئەو ڕۆژە بێ زیرەک بێ بێت تێبگاوێ بزانین چی فێر بووە لە ئاخری وانەکە شتێکمان پلێن plenary مناڵەکان دانیت ئەڵێ ئەمڕۆ چی بە باشی ڕۆی what went well خۆیان شەرحیەکەن مامۆستا لەویا باش بوو ئەم فێری بن دەم و چاو بەکاربێنین فێری بن چاومان بجوڵێنین فێری بن facial expression بەکاربێنین مامۆستا freeze frame ەکانمان جوان بوو ئەومان جوان بوو جا دوایی بەو مناڵاڵی ژمارەیەک هەڵبژێرە بڵێن 24 مناڵە ژمارەیە لەم پۆل هەڵبژێرە ئەڵێ 17 ئەچمە سەر مناڵی ڕقم 17 پێ ئەڵێم وەک مامۆستا یا وەک تەڵەبە ئەمە هەردوو لامان چی بکەین باشتر بێت even better if ئەوش بۆ شەڕەکە ئەوە بکەین ئەوە بکەین ئەوە بکەین بکەین دوای پێڵێن ڕقەمی هەڵبژێرە مەسا ساختەچی یەکرێ بە دوای ڕقم سێ ڕەفیقێتی بووی تووشی گاڵێ ڕقم سێ نایەم لەوێرەوە بیبژێرم یەک دوو سێ ئەچم بەعکسەوەی بژێرم یەک دوو سێ راجم بۆ 21 ئەی گۆڕم تێگەی جا پێەکەن مامۆستا فێڵی لێکردی نا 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 فێڵم لێ نەکردی تۆ ئەو مناڵە هەڵبژار جا بەو مناڵاڵی ئەڵێی تۆ ئەمڕۆ مەسەلەن چی فێر بووی ئەو دیمەنە چۆن بوو مەسەلەن کە گروپەکان جیاکەی تۆ لە ئاخرا performance مان هەیە چارەکی ئەخیر مناڵەکان دانیشتنەمۆ بن بە ئەبن بە بینەر ئەڵێم گروپی یەکەم بڕۆ عەرزکە گروپی یەکەم کە عەرزەکە ئەنجا ڕاوەستن چەپڵیان بۆ لێن ڕاوەستن ئەڵێم کاکە پرسیار زۆر مهمە پرسیار لە مناڵەکەم چی باش ڕۆی پرسیاریان لێ بکەن پرسیار لە یەکتری یەکەن جوابی یەکەنەوە جارەوەیان لە ڕقا بە یەکتری ناوە دەنگی ئەو باش نەبوو جارێ ئەڵێ وەڵا مامۆستا ئەو پشتی لێمان بوو نابێ پشتی لە بینەر بێ هەر لێرە شاشت فێرە بێ تا ئاخری دەرسەکە تێگەی ئاوا وانەی دراما ئەوترێتەوە لەمسە لە سکرپتە سکرپتێک گەێنیت دانیشی مثلەن خوێندنەوە شتێکی پێنن خوێندن خوێندنەوەی کۆڕاڵ خوێندنەوەی کۆڕاڵ چییە؟ من نەسەکە ئەخوێنمەوە لە پڕ ئاواکەم کلیک دوو چەقنە لێم ئەبێ هەمویان دوای من ئەو جملەیە بخوێنەوە ئەمە فێری چیانەکە ستانسلافسکیە کاکە فێرانەکە تەرکیزیانە بێ focus یانە بێ لەسەر دەرسەکە بن نەجوڵێن ئینجا دوایەوە بە مناڵێک ئەڵێم تۆ ئەو کارەکتەرە بخوێنەرەوە ئەخوێنێتەوە خۆم stage direction ەکە ئەخوێنمەوە ئەو شتانە ئەخوێنمەوە کە نووسەرەکە ئێڵێ لە کەوانەکانە ئەکتەرەکە وای کرد وا ڕێ وا ڕێ ئەوە پێڵێن کۆراڵ خوێندنی کۆراڵی ئەمە هەمووی focus ەکە هەمووی ئاگای لێبێ ئەوە نییە مناڵێک بیخوێنێتەوە و ئەوانی تر پاڵ بەنەوە یا دانیشن ئیتر ئەمە بە شێوەیەکی گشتی کاکە سەرکەوت جان وانە وتنەوە پلانی وانە. پێم وایە بێینە سەر ئەوە نییە برادەران هاوکارمانن لە شتەکان. با پرسیار و شتیان هەبێت کاک. فەرموو ئامادەم. کاک تەنیا کەریم یەکێکە لە دەرهێنەرە دەرهێنەر و کەسەکان کە بەردەوام هاوکارمانە لەم بەرنامانە. اینجا پرسیارەکە ئەڵێ نەک پرسیار، وابزانم هاوبەشە لێرە، ئەڵێ نواندن لە دراما شێوازێکی تایبەتی پێویستە، ئەکتەری زۆر شارەزا لە حاڵەتە نەفسیەکان شارەزا بێت، پاشان ئەوەی کە زۆر گرنگە شێوازی دەربڕین بە دەموچاو کە هەموو بەشەکانی دەموچاو بەکار بێت کە بەشەکان بریتیە لە 18 بەش، لە هەر بەشێک زیاتر 40 کردارە کات، بۆیە پێویستە ئەکتەری زۆر بەتوانا بەکار بێت، چونکە تاکە سەربەستیە کە دەرهێنەر هەیبێت هەڵبژاردنی ئەکتەر و کاستی تەکنیکە. وابزانم کاک تەنیا لێرە باس لە خەسڵەتی دراما ئەکات، چونکە بابەتەکەی ئێمە بابەتەکەی کاک ڕزگار بابەتی وانەوتنەوەی درامایە کە چۆن بوترێتەوە، ئیتر بە گۆرەی قۆناغەکان. کاک تەنیا گیان نازانم کاک ڕزگار ئەگەر خۆش شتێکت هەیە لەسەرەوە. ئەوەی کاک تەنیا لەسەر ئەوەیە کە ئێمە هینێکمان دوو شادەمانەیە کە وتم لە سنفی دوانزە، یەکیان پێڵێن BTEC، جە دوایش لە سیانزە 14 پێڵێن A level. ئەوەی کە کاک تەنیا ئەڵێ ئالێرا مناڵ گەنجەکان عمریان ئەگاتە 18 و 19، ئەوەیان پێڵێنەوە، ئەوەی ئەڵێ ئەوە لێیان ڕاستە. ئەوە ئیترە بن بە ئاکتەری تەواو. لە دوایەوە کە سنفی سیانزە یا 14 تەواو کەن ئەچن بۆ کۆنسێرڤاتوار. لە قوتابی ڕۆژە قوتابیەکمان هاتبوو لە لیدز شوێنێک، ئەم جاران وامەزانی کۆنسێرڤاتوار بەس بۆ مۆسیقا بێ، نەخێر کۆنسێرڤاتوار هیچ شانۆژێ. هاتبوو باسیەکە کە چییە خوێنێ لەوێ. طبعا ئەمە چییە؟ ئەمە ئامادەیەکەن بۆ هۆلیوود و بۆ نواندن لە تەلەڤیزیۆن و شتەکانە، ئەوە زۆر ڕاستە. بەڵام وانەوتنەوەی دراما کە بە لە سنفی حەوت و هەشت و نۆ و دە و یانزە ئێڵێنەوە، ئەمە جیاوازە لەوەی کە کاک توانا باسیەکە. بەڵام ئەوەی کە ئەو باسیەکە ڕاستە کە تۆ BTEC بڵیتەوە یا مثلا A level بڵیتەوە، هەنێ قوتابخانە هەیە تایبەتە بە ئامادەکردنی ئەکتەر یا دەرهێنەر یا دیکۆریست یا ڕووناکی یا ئەم شتانە، ئەوە زۆر ڕاستە. تاقیبەکەیم زۆر بەدڵە، زۆر جوانە، دەست خۆش کاکە. اینجا مامۆستا جوانە سەعید ئەڵێ سڵاوتان لێبێ و دەستان خۆش بێت، وابزانم هەر یەک لە ئێمە چیرۆکێکی ناخۆشمان هەیە بیریش ناچنەوە ئەو چیرۆکانەوە. باسی لەوەی کە جەنابتان باسی مامۆستا و ڕۆڵی مامۆستاکانت کرد کە چیان بەسەرمان یادگاریمان لەگەڵیان هەیە. جوانەخان ڕاستەکە، ڕێز و سڵاوم هەیە جوانەخان، کە من ئەو شتانم گێڕایەوە ئەزانم کە هەزارەها کەس کە دانیشتون ئەوانش دەیەها شتی ناخۆش و خۆش یەتە مێشکیان و بیریانەکەێتەوە، چونکە بەڕاستی من ناخۆشیمان زۆر دیە. من ڕۆژێکیان هاوڕێکی زۆر خۆشەویستم هەیە بەڕاستی کاگاوەتی نامی قاغا، لە قوتابخانە بووین، لە یەک قوتابخانە بووین، بە مناڵی لە یەک گەڕەک بووین، ئەو لە پۆلێکی بەرزتر بوو، من لە پۆلێکی نزمتر بووم. لە بەریتانیا یەکتریمان دیەوە، باسیەوەم بۆ کە درامایەکم نووسیوە، ساتەکانی بەسەراتەکانی شار، ساتەکانی گەڕەک و بەسەراتەکانی شار، ئەوە 30 ئەڵلقەیە باسی حەو مناڵەکە. تۆزێکی لێ خوێنەوتی کاک ڕزگار بەڕاستی تربێتی ئەو کاتەمان و قوتابخانە سەقەت بوو، هەر بۆ مەفموتی سەقەت، تربێتێکی سەقەت. ئاوتی ڕاستەکە کاک، دار و فەلاقە و نازانم چی، هەموومان ئەو ناخۆشیانمان جیقن نازانم چی، ئەو وشە ناشرینانە لەوەرە. ئەگەر ئازای یەک وشە بە مناڵێکی بەریتانی بڵێ ڕێک ئینەکە و لێسەرنەوە. باسی گەنجێکتان بۆکەم لەمە لە قسەکەی جوانەخانە، باسی گەنجێکتان بۆ 26 ساڵ بوو پار، گەنجێک بوو خوێن بووی فەقیرە، ئەم شادەی هێنابوو دەرسێوتەوە لە میدلاند لە ناوەڕاستی بەریتانیا. وەڵا ڕۆژێک کەوتە سەر تەلەفیزیۆن باس کرا، یەتە پۆلێکەوە حەوت کەس لە حەوت مناڵەیە قژیان ڕاکێشیان بە دەرێت و خۆ بچیە زانی من خود دینم هاتە دەرەوە بەدەستانەوە بۆ هەم لە یەکە نازانم چی. وەڵ حاصل یەکسەر ڕف یەکسەر هینیەکەن یەکسەر فەصلیەکەن. ئێستا تۆ قەڵەمێکم تێ ئەگرن مناڵێک مەسەلەن، ئێستا بن بەس بەوەم هەیە ڕێ ڕاپۆرتی بکەم، ئێ کاکە من شەرقیم تۆ چۆن شتی واکەی تێگەی؟ بینی خۆمان بێ دووسێ کەڕەت قسە شتمە کرد تێگەی، پێمەوتن حەدی خۆتان ڕاگرن، من ئەوە قوبڵ ناکەم، تۆ مامۆسایەک ئێرە قوبڵ من قوبڵی ناکەم، بەڵام خوا یعنی شتێک لێ بگرن ئیتر تووشە بێتە فایلەکەتەوە کاک. ئەمە بە نسبەت تەڵەبەوە. ئێستا شتەکە عاقز بۆتەوە، ئێستا ئێمە مامۆستا تێڵانە خۆیان لەم تەڵەبە. 183,000 مامۆستا پار تعدای لێکراوە کاکە لە کاتی ناو قوتابخانەیە. ئەمە راپۆرتی پۆلیس. ئەوەیان لێرە لە ئەمریکا شتێکی کە هەیە ئەوە نییە. مەسەلەن کە تەسەروفێکی وا بکات مامۆستایەکی شەرقی بڵێ من لە مەکتەبێکا یا لە دەرەوە لە گەڕەک لە گەڵینێکە پۆلیس یان هینی ئەم وڵاتە کە ئەم بینی نەکات ئەڵێ من وام من خەڵکی ئەو مەنتقەیەم ئەڵێ تۆ لە لێرەی دێستا وای وای. لێرە معامەلە بکەی نەک وەکو لای خۆت وڵاتەکەی خۆت شتی خۆت بۆ خۆت تۆ لێرەیت کاک ڕزگار گیان کاک تەنیا دوو با دوو هینی هەیە حەزەکەم ئەو دوو بۆچونەی بوروژێنم لێرە چونکە ئەمە ئەمامە زۆر زۆر پێویستە ئەڵێ ئەرکی وەزارەتی ڕۆشن تەوعیەکردنی کۆمەڵگایە ئەمە یەک یەکێکیکەیان ئەڵێ بەڵام بەداخەوە پەروەردەی جوانمان نییە. ئەمە من لێرە بۆچوونێکم هەیە کاک ڕزگار زیاتریش حەزەکەم خۆت باس لەوە بکەی. من پێم خۆش بوو کاک ڕزگار ئەم وانەیە بڵێتەوە چونکە ئەم وانەیە دروستکردنی چاندنی تۆوی هونەری نواندن و فلیمسازیە لە گیانی مناڵە. من زۆر زۆر بە زەرورم زانی و یەکێکش لە گرفتە گەورەکان کاک تەنیا کە ئێمە لە وڵاتی ئێمەیا نییە لە پەروەردەی هونەرییا نیمانە یەعنی ئەوە نییە مامۆستایەک بچێ دەرسێکی وێنە بڵێتەوە لە قوتابخانەکان ڕێز لە مامۆستاکان ناگرن مامۆستای وێنەیە مامۆستای هونەرە نا ئێستا وێنە نەماوە بۆ بە ناوی مامۆستای هونەر مامۆستای هونەرە مامۆستاکە جارێ خۆی هیچ لە بوارەکە نازانێ دوای ئەچێتە قوتابخانەکە لەو قوتابخانەیە لەو فێرگەیە مدیرەکە بەڕێوبەرەکە ئەچێ پێڵێ بڕۆ دەرسی زانیاری بڵێرەوە یا بڕۆ دەرسی ئینگلیزی بڵێرەوە ئەم خۆی ئینگلیزیەکەی تەواو نیە تۆی نێری دەرسی ئینگلیزی پێڵێیتەوە ئاخر چۆنە بێ من خۆم مامۆستای هونەر بوومە چوومە دەرسی ئینگلیزیم وتۆتەوە کاک ڕزگار یعنی ناردویانم بۆی چۆن ئەڵێی حسە پڕکەمەوە. ئەمەیە گرفتەکە ئینجا لە وڵاتی ئێمەیە ئەمە گەورەترین کێشەیە کە هەیە لە ناو پەروەردەیە نەبووە مناڵمان فێری هونەر کرێت نەبووە مناڵمان تێری هونەر کرێت کاک ڕزگار ئینجا حەزەکەم تۆ بۆ وەڵامی ئەو بابەتەی ئەو چیت هەیە. من ئەزانین چی کاک سەرکەوت ساڵی یەکەم ئەبێت تۆ 30 دەرس بڵێیتەوە هەفتەی من 24 دەرسم هەبوو شەش دەرسم فەراغ بوو ئەیا ناردم بۆ هین ناوی چی بۆ میوزیک ئەیا ناردم بۆ فەڕەنسی ئەیا ناردم بۆ جوگرافیا ئەیا ناردم حەزم لە چی بوو؟ حەزم لە ئەدەبی ئینگلیزیەکە بوو کە ناردم بۆ ئەدەبی ئینگلیزیەکە هەمووی شەکسپیرە چونکە ئەدەبی ئینگلیزی لێرە هەمووی شەکسپیرە. ئەوم پێ خۆش مەسەن لەو ڕۆژانە بازرگانی ڤینیسیان وتەوە زۆرم پێ خۆش بوو ئەمزانی هەفتەی ڕابردوو کۆمەڵێ هین ماکبێت کۆمەڵی ماکبێت بە سنفی نۆدا پێم خۆش بوو ئاوایە مەسلەکە مەسلەکە ئاوایە چارە نییە مثلەن زمانی من کە کوردستانم بەجێش بەس وانەی وێنەکە بوو وێنەگرتن وێنە هەبوو تەواو ئەبێ ئەم وەزارەتی خوێندنە بیر لەوە بکاتەوە کە بەشێک لە دراما بێنێتە ناوەوە کاک هەفتەی دەرسێک بۆ یەک پۆل سنفی حوتەکە هەفتەی دەرسێکی بێ سنفی هەشتەکە هەفتەی دەرسێکی سنفی نۆکە هەفتەی باوەڕم پێ بکە پاشە ڕۆژی کورد بەخێرە بێت لە ماوەی 5 ساڵە گەرنتی هەم لە ماوەی 6 ساڵە پاشە ڕۆژی کورد بەخێرە بێ ئەگەر وانەی دراما بخەنە ناو هینەکارەوە. من خۆم ئامادەم کێی تریش ئامادەی خۆ من نازم کێ مامۆستای درامای لە ئەوروپا بۆ هەر منم بەڕاستی مامۆستای تر هەیە. من لەگەڵ من لەگەڵەوە نیم هەفتەی دەرسێک چونکە یەکێ لە گرفتەکان هەفتەی دەرسێ گەلێ جار شاغری پێ پڕەکەنەوە گەلێ جار مامۆستایەکی کە با بڵێن دەرسی زانیاری هەیە دەرسی کیمیای هەیە دەرسی شتێکی کەیە ئەڵێ ئەو وەڵا من حەسەکەم تەلەبەکان لێ بێبەش بوون ئەمەیە بێم پڕی بکەمەوە لێت وەرەگرێت یعنی ئەمە گەورەترین کێشەیە نە کاک ڕزگار وانەی دراما وانەی هونەر بە بۆچوونی من من خۆم ئەزموونم لەو جێیە هەیە لە کوردستانە مامۆستا بوومە ئەبێ بە چەند وانەیەک بێت یەکێک بێ لە وانە گرنگەکان و لە وەزارەتی ڕۆشنبیری و حکوومەتی هەرێم و سەرۆکی حکوومەتەوە بایەخی پێ بدەن چونکە تۆ بنیاتی کۆمەڵگایەکیکەی پێەکەیت پێی کاک سەرکەو باب ئەمە بۆ شەڕەکەم پێنج پۆلی حوت دەیە لە قوتابخانەکە یەکی 32 کەسن پێنج پۆلی هەشت دەیە یەکی 32 کەسن چوار پۆلی نۆتەیە یەکی 28 و 29 ئەجا پۆلی دە هەیە کە GCSE خوێن بۆ ساڵی داتوو پۆلی 11 شتێ GCSE خوێنن هەر یەک لەو پۆلانە لەو پێنج پۆلی حوتە هەفتە یەک دەرسی هەیە ناتوانین دەوە زیاتر. یەک دەرسە. هەفتەی داهاتوو دەرسی دووەمە خوێنێ، یەتەوە دەرسی بەشی دووەمە خوێنێ، ئەمە پرۆگرامە دانراوە. کاک ڕزگار من لەگەڵتان لە ئەوروپ لە بەریتانیا ئاوایە. بەڵێ من نۆکەش من لەگەڵتان بۆ، بەڵام کاک ڕزگار یەکێکی کە لە شتە گرنگەکان چییە؟ با یەک دەرسی هونەر هەبێ، با یەک دەرسی دراما هەبێ، ئەمەیان با بڵێن من لەگەڵتان وایە، بەڵام با لە پەیمانگا و لە خانەی مامۆستایان و پێگەیاندنی مامۆستایان، مامۆستا فێری ئەوە بکەن دەرس وەکو هونەر، وەکو نواندن، وەکو مۆسیقا بوترێتەوە. یەعنی با وانەکان وا بوترێتەوە. کاک ڕزگار لێرە مامۆستا لەگەڵ مناڵە کاتێک کە دەرس ئەڵێتەوە وەکو هونەرێک دەرسەکانی پێڵێتەوە، هەموو شتەکانی تر دێ مخاتەبەی عەقڵی ئەو مناڵە ئەکات، وەکو تۆش باست کرد، یەعنی لە هەموو بوارەکانە. تۆ فەرمووتانێ باسی فەڕەنسیت کردووە، بە سوتفە بابەتێکە دۆزیوەتەوە و کردوتە بەوە و بەڵام ئەمە بۆ عەقڵی تۆ، مێشکی تۆ وا میقات کراوە تۆ ئەبێ هەموو شتێکت بە دراما بڵێیتەوە. ئەوەیە ئینجا مامۆستا، کەواتە مامۆستای کوردستانی ئێمە هەمووی پێویستی بەوەیە ئاوها بن بۆ ئەوەی جیلێکی کە دروست بێت. بەداخەوە ئەوە گەورەترین کێشەمانە کاک ڕزگار، وابزانم بۆ لای تۆ زۆر درەنگە کاتەوە، گەشتە نزیکەی 2 سەعات. من بەس دواشت حەزەکەم دواشت شتێ بڵێم کاک سەرکەوت. بەڵێ فەرموو. ئەگەر وەزارەتی خوێندن یا وەزارەتی ڕۆشنبیری یا محافزەکان پێیان خۆشە حەو هەفتەی هاوینم بەدەستەوەیە لە 22 ئەم مانگای تر مەکتەب تەواو بێ، ئامادەم بێمەوە مامۆستا workshop بکەمەوە لە هەر شارێکەتانەوێ تێگەی، بەڵام بە ئەوە نەبێ بەخێر بێتەوە سەر چاوم، هەق نەبێ وەرقەیەک دێنێ ئادی چەند دەیە بینوسە و پێم ڕابێرن، نە ئەوان زۆر کردووە. ئامادەم بێمەوە ئەو هاوینم بەرمە سەر، من حەزەکەی 500 مامۆستان بەدانێ لە هەر شاری 100 مامۆستا لەگەڵ 20 مناڵ، چۆنێتی فێرکردنی وانەوتنەوەی دراماکەیان پێڵێمەوە. ئەگە مامۆستای جوگرافیش بێ هەر ئەبێ، مامۆستای ڕسمی بێ، مامۆستای کورە ماتماتیکیش بێ ئەبێ بێتە ژوورەوە فێری ئەوەی کەی چۆن جێسەر لەش کارەکانی چۆن لەگەڵ مامۆستا. ئەوە لێرە من ئیعلانی ئەوەکەم، فەرموو کاکە با بێن ئاگادارم بکەنەوە، من ئامادەم بلیتم بۆ بڕنیەوە بۆ کوردستان و مافی ڕەوای خۆم بەنێ کاکە، مافی ڕەوای خۆم ئەو ڕەنجە ئەیەم. ئەوە لێرەوە لەبەری پێویستان بۆ practice ە هەیە. بۆ زانیاریت حەز دەکەم ئەوەش بزانیت، من کاتێک کە هینی مامۆستاییمانە خوێن کە چۆن ببین بە مامۆستا، یەکێک لە بنەماکان ئاگاداریان کردینەوە کە لەگەڵ مناڵە وەکو نواندن بە نواندن وانەکان بڵینەوە، بەڵام مامۆستاکان کیان کردویانە؟ نەک من مامۆستای هونەر بووم، بۆ هەموو بوارەکان باسەکرێت. یەکێک لە پێگەیاندنی مامۆستا یەکێکە لەو تایبەتمەندیانە لە وانەکانیانە پێیان ئەوترێتەوە، بەڵام نەیان کردووە. کاک ڕزگار گیان لە کۆتاییە من حەزەکەم دەستخۆشیەکی زۆر زۆر گەرمن لێ بکەم، وانەیەکی زۆر زۆر بەپێز بوو. ئەم وانەی بەڕێزتان بناغەیە بۆ بنیاتنانی کۆمەڵگایەکی سەرکەوتوو، وەکو چۆن لەم وڵاتانەیە ئەیانبینین مناڵەکانیان لە پاشەڕۆژە بە ڕێژە ئەڵین، چونکە خەڵکێکەیە لەوەی بڵێ کوانێ هەمووی هەر سەرکەوتوو نەبوون، ئەوە نییە بوونە بەوە، نییە بوونە بەوە، ئەوە نییە خەڵکە کوژن، بەڵام بە ڕێژە ئێمەیان بینین ئەوەتانێ گۆڕانکاری و چی داهێنانێکەکەن لە هەموو بوارەکانە و ڕێژەی زۆری داهێنانەکان بەر ئەو مناڵانە ئەکەون کە مامۆستاکانیان باش بوون لەگەڵیانە و سوودیان لە خوێندن بینیوە. من لای خۆمەوە دەستخۆشیت لێکەم. لە کۆتاییا گەر شتێکی کەت هەیە هەر لە خزمەتاین کاک ڕزگار گیان. سپاستان ئەکەم، خۆشحاڵ بووم کە ئەمە ڕوویا، بەس خۆشحاڵیشم کە ئەمە ئەم وانەیی کە ئێستا لە ئەوروپا ئەوترێتەوە یا لە بریتانیا ئەوترێتەوە مۆدێرنترین گوتنەوەی وانەیە. ئەگەر کوردستان ئەیەوێ جدی بێ و پێی خۆش بێ مۆدرینترینە وەختمانەیە ئەتوانین بینەوە هاوین شەش حەو هەفتە workshop یان بۆ بکەینەوە با بێنە سەر خەت. سپاستان ئەکەم. ئێمەش زۆر زۆر سپاس، زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک، زۆر زۆر سپاس بۆ هەموو ئەو ئازیزانەی کە بەردەوام لەگەڵمانە هاوبەش بوون و بابەتەکەیان گەرم و گوڕ.